سڵاو ڕێز لە خانبوت هەموو ئازیزان خۆشەویستان ئامادەبووان. دەنگ هەیە؟ بەڵێ کاک سۆران، دەنگ هەیە. PDF ەکەش دیارە وایە؟ بەڵێ، ئەویش دیارە. زۆر باش، دەست پێکەین. ئەمڕۆ دینە سەر قۆناغی دووهەمی چارەسەرکاری دەرونی کە بە شەپۆلی دووهەمی دەروونناسیە ناسرێ وەکو ڕەفتار دەرمانی. جا ڕەفتار دەرمانی دیارە وەکو دەرس هەمووتان خوێندوتانە، یەکێ لە شاخە گەورەکانی دەروونناسیە. ئێمە بەپێی بڕیارێک کە پێشتر دابوومان ناپەرژینە سەر کاری مێژوویی و تئۆریەکان و دیارە هەمووتان خوێنتانە ئسکینێر و پاولۆف و بەشێنەوە واتسۆن وانی کە هاتوون. ئێمە قسە لەسەر شتانە ناکەین و ئەوە بەحسی دەرسیە. ئێمە هەروەک بەشەکانی پێشتر یەکۆڕاستینە سەر بەحسی دەرمان و چارەسەرکاری دەرونی، ڕەفتار دەرمانی. ڕێکارەکانی ڕەفتار دەرمانی چین؟ دیارە زۆر زۆرن. ئێمە فقط ئەو شتانی باسەکەین لێرە کە گرنگترینن و ئێستش ماونەتەوە، ئێستش استفادەی لێکەن و ئێستش کەڵکی لێوەرەگرن. ئێمە فقط ئەو شتانە باسەکەین کە لە حاڵی حازرا وەکو پرۆڤێک، وەکو شتێک کە پێش ئیسفادەی لێ بکرێت کاری لێکەن. ئەوە نییە کە ئێمە وەکو زنجیرەیەک بێ لێ مێژوو چۆن دروست بوون و چۆن کاری پێکرا و چۆن شەرتی سازی کرا و ئەمانە باسی لەسەر ناکەین، بەڵکو شتانێک کە واقعا بەکارمان دێت لە وەخت کاری چارەسەرکردنی ئیسفادەی لێ. یەکەمیان پاداش و تەمبێیە کە گشتانی زانن و زۆر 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 ئیسفادەی لێکرێ. گرنگترینیان وەکو مەسەلەن دەرەجەیەوە نمرەیە لە دەرس خوێندنە. ئەگەر دەرس بخوێنیت ئەوە پاداش وەرەگری، نەیخوێنی تەمبێ وەرەگری. نمونەی زۆر بەرچاو ترەوەیە. نمونەی تریشی ئیسفادە لێکرێ لە ماڵی بەساڵاچووان، وانی کە مەسەن جگەرە کێشن، گە جگەرە نەکێشن خاڵێکیان پێدرێ، امتیازێکیان پێدرێەوە، پاداشێکیان پێدرێ. هەرچەند مەسەن فەرزکە 10 خاڵ کۆ بکەنەوە، بۆ 10 خاڵات توان مەسەلەن لە هەفتا جارێک بچنە دەرەوە یا تا درەنگ وەخت دابنیشن یا کایەک بکەن یا شتێکن کە قەدەغە کراوە لەوێ. بۆ مەکتەب و بۆ باخچەی ساوایانیش هەر وەکتر لە پاداش و تەمبێ هەر باز کەڵک وەرەگرن. زۆر زۆر شوێنای کەڵکی لەوەگرن. یعنی هەر شتێک کە ئەگەر کارێکی باش بکرێ، نەک باش بە مانای باشی و ئەخلاقی نا، باش با تۆش بەو شەرایتێ هەیە، فەرز کرد دەرس خوێندن بێ، جگەرە کێشان بێ، نەکێشان بێ، تەماشاکردنی تەلەڤیزیۆن، هەر شتێک لە هەر شوێنێک بەو ڕەوتایان پاداش و تەمبێ ئەکرێ. بۆ منداڵیش کوش بەکاردێ، مەسە منداڵ هەیە بچکولە هەن کە کارێکەکەن کارەکانی هەڵەیە، ئەمە پاداشتیان دەگر ئەم چەندانە کارە باشەکەی، مەسەلەن ئەدبین بۆ پارک، ئەدبین بۆ شوێنی یاری ئاوە. واگەر و کارە خراپانەکەی مەسەن ئەو شتە لێ دوورەخێنەوە، ناتوانانی کاری پێ بکەی، وەک یاری لەگەڵا بکەی. شتێکە کە زۆر کەڵکی هەیە و زۆر تان استفادە لێ کردو و شتێک نییە کە زۆر لەسەر بڕۆن. دووهەمیان ڕووبەڕووکردن و نقومبوونە کە ئەمیش زۆر بەرچاون، زیاتر بۆ ترسەکان استفادەی لێکرێت. بۆ ترسەکانی استفادە لێکرێت، فەرز کە کەسێک ئەترسێ لە کەروێشک، لە شتێکی وا، دیارە لەم ڕووبەڕووکردنەوە ڕووبەڕوویەکەنەوە، ڕووبەڕووکردنەوەکەی وە مەسەن بە وێنەکەی پیشانەدەن لە تەلە مۆبایلە، ئەمجار ڕسمەکەی پیشانەدەن، ئەمجار وەکو چۆن بووکەڵەکەی پیشانەدەن لە شوێنێکی دوور، ئەمجار کەم کەم نزیکتریەکەنەوە بووکەڵەکە، وای لەکەن دوای مەسەن دوو جەلەسە، سێ جەلەسە، چوار جەلەسە بتوانێت بووکەڵەیەکی کەروێشک بکاتە باوەشی. ئەمجار کەم کەم خودی کەروێشکەکە هێن، مەسەلەن من نمونەیە، لە شوێنێکی ئەو ژووری دەرمانە دایانێن و کە دوورتر بێ، ئەمجار نزیکتر نزیکتر، وا بێ کە بتوانێت دەست بکێشێ بەسەریا و نازی بکا و ئەوە نەوازشی بکات، دیسە کەم کەم بتوانێت لە بەرابەری ئەو ترسا زاڵ بێت. دیارە ئەم بۆ شتی تر نابێت، فەرزکە بەڵام یەکێ لە مارە بترسێ بڵێ کەم کەم تۆمارەکەی بێنیت و بخیتەوە باوەشی ناکرێت. باس لە ترسەکان وەکو فوبیانە، تۆ خۆتان ئەوەتان خوێندووە وەک دەرس. یعنی زۆر جار ناکرێ ئێمە تەواوی شتەکان چاری بکەن. کەسێک فوبیا هەیە نسبەت بە شتێک، کەسێک فوبیا هەیە لە شوێنێکی بەرز، ناتوانین بڵێ تۆ کەم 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 وابێ لە شوێنێکی بەرز خۆت حەوای دێتە خوارەوە، بەڵکو توانین ڕەهنمایی بکەیت کە شوێنە بەرزەکانیش وەکو شوێنەکانی تروان ئەمنیەتیان هەیە، پلیکانیان هەیە، قاڵدرمان هەیە، تۆ توانین سەر بکەوی ئاوا. یعنی بە شێوەیەکی وانە کە تۆ یەکسەر نقمی بکەی، یەکسەر بیبێتە تەبقەی 20 ئاپارتمانێک و شۆقەیەک بڵێ ئەوە ببینەوە خوارەوە ببیننە، بەڵکو ئەوەی شەر بە حاڵەتی وەکو ڕووبەڕووبوونەوەیەوە دەرەجە دەرەجەیە کەم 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 شێوە کەسە نزیک بێتەوە لەو شتێک کە لێ ترسی. سێهەمیان چارەکردنی کێشەیە و بارینی فکرە. چارەکردنی کێشە و بارینی فکر ئێمە دین و شتانەی کە کێشەیەک هەیە بەو کەسە پێڵێن کە چارەکردنەکەی بێ کە بێ بینوسە بۆمان کە تۆ کێشەکەت چییە لەسەر چییە ئەی نووسێت ئەڵێ ئامە کێشەکەی منە لەم مەسەلەن من شەو درەنگە خەوم یان نەخێر لە شتێک ئەترسم یا وەتا ڕفتارێکم هەیە کە ڕفتارە جۆرێکە کە هەستەکەم دوچاری ڕەنجەم پێ هەر شتێک بێت. ئێمە دین لە ڕەوشێک ئیسفادە کە منەی بارینی فکر ئەو شێوەیە کە خۆی ئێمە ئەو کەسانی کە هەستەکە کە یارمەتیدەری ئەون ئەڵێ هەرچیەک بە زهن تا دێت کە بتوانێت یارمەتیدەرت بێ بینووسەوە یادداشتی بکە کە یادداشتی کرد ئەمجار دین لە ڕووی چارەسەرنی کێشەکەەوە و بەشی خواردتوە کە قازانج و خەساری چارەسازەکەی دێم بزانین کامی باشترە کامی قازانجی زیاترە کامی خەساری زیاترە هەڵیەسەنگێن کامی باشتر بێ بۆی هەڵەبژێرین. فەرز کە ئەو کەسەی لە ناو تونێل ئەترسێ کە لە شوێنێک تونێلێک ڕەت بێ بۆ شوێنێک بۆ شارێکی تر لەسری کارەکەین کە بۆ ئەتوانی ئایا تۆ لەو شوێنەوە ڕەت بی نا ئەگەر لەوێ ڕەت نەبی دیارە ترس زیاتر بێت تێپەڕ بی چۆنە بەسەرا دێت یاداشتێکی دانە بەدانە کە لە چی ئیسفادە بکات باشتر کەسێ لە ئاسانسۆڕە ترسێت ئەوە گەر ئاسانسۆر یا ئاپارتمان و شۆقەیە چۆن کەڵکی لێ وەربگرێت کە بتوانێت لە بەرابەری ئەو ترسەی غەڵەبە پیا بکات و زاڵ بێ بەسەریا. دانە دانە یا ئەو شتانەی کە بە مێشکی داینووسێت ئێمەش یاریمەتیدەر یەبین دوای قازانج و خەسارەکانی هەڵەگرین و وەکو خاڵ خاڵی بۆ دانین کامی خاڵی زیاتری کرد بۆ قازانجەکەی هەڵی بژێرین و یارمەتیدەر یەبین کە بتوانین ئەو ڕەفتارەی بگۆڕن. هێورکردنەوە چۆنە؟ هێورکردنەوەش ئەو دێن ئەو ڕەفتارەی کە هەیەتی هەر ڕەفتارەکە هەر چیەک بێ مەسەلەن کە شتێکی وەسواسیە لە شتێک هەستەکا کە شتێک هەیە پەساشە بیشوات دەستی پێی تەمیز نابێ دێن وەکو چۆن فیلمێک هەیە هێواشیەکەی تۆ بزانین فیلمە چۆن حرەکەتەکەن و چۆن تەکانە خۆن چۆن دەستیانە گۆڕن ئەمیش لەوە کەڵک وەرەگرێ. دێن ئەڵێن بەش بەشیکە ئەوەڵ چیەکەی بە ئارامی بیری لێ بکەرەوە ئەوەڵ من وەخت کاتێک ئەچم بۆ ئاو دەست دەست دەدەم لە دەستگیری درگا کاس دەکەم دەستم پیس بووە چی بە مێشکتدا دێ یادداشتێکی وەکو معریفی تقریبا ئەو شتێک کە یادداشتی کەم جا ئەڵێ هەستەکەی کاو کەسێ پێش من لەوێ بۆ دەستی نەشۆردووە پیسی دەستی و هاتۆ سەر دەستی من لیا ڕایگرە لێرا ڕایگرە بۆ ئەوە توانی چ بکەی توانی تۆ دەست کێشە بکەیتە دەستت ئەڵێ نا ناتوانم هەمیشە من دەست کێشم پێ نییە ئەگەر مەسەلەن بە ئەنیشک دەست درگاکە بکەیتەوە چۆن بێ ئەڵێ نا زۆر جار من شاید عەلاگەیەکم بەدەستەوە بێ ئەی چۆن بکەین بۆ ئەگەر بتوانین تۆ لەگەڵ ترسە تا ڕووبەڕوو بی قسەی لەگەڵاکەیت ئایا بە شۆردن تەمیز نابێت دەستت تۆ گە خۆشت بچی بۆ ئاو دەست ئایا دەستت نادەی لە بەدەنی خۆت لە جەستی خۆت ئەو شەر ئەوەک ئەو وایە تۆ دەستە شۆی دیارە شتێک پاکی دێ باو ئاوانی ئارامیەکەی تۆ تیکە تیکە بەش بەش دی ئەو ڕفتاری کە هەیەتی وەکو فلیمێک وەکو شتێک کە ئاوا هێواشی بکەیتەوە ئارام ئارام و هێور بڕوات دانە دانە لەگەڵ یا ڕۆیت کە بزانین دی کوا کێشەکە توانی چارەسەرێکی بۆ بدۆزیتەوە و یارمەتیدەری بیت کە ئەم بەشەی تۆ توانی یارمەتی بدەی ئەم بەشەی تۆ توانی کۆمەکی بکەیت کە بڕوات بەرەو شتێکی تر. یعنی چۆن مثلا فەرز کە لەو ئەو حاڵەتە وەسواسیە فەرز کە ئالویایە تۆ ئەڵێی من هەستەکەم کە کاتێچمە دەرەوە درگاکەم جوان دانەخستووە نمونەیە لەو کاتە کاستەکەی چۆنە وەڵا کاستم کرد بە پەلە هاتمە دەرەوە نەمبەستووە چۆن ئەو شتە مێشکت دەهات جارێکیان وام لێ هاتبوو چۆن بکەی کە یارمەتی دەری تۆ بین ئەمجار هەر زەمان کە پێشەوە درگاکە دابخەی پاڵێک لە درگاکەوە بدە بزانە داخراوە یان ئاوا یارمەتی دەریە بیت مەنزور لەوە هێوەرکردنەوە ئەوەیە شتێکی زۆر تەکنیکێکی سەیر نییە. گۆڕینی ئیجبارەکانە ئەویش ئەوەیە کە ئێمە ئەو ئیجباری کامانە فەرز کە کەسی وا هەیە دێ بۆ لامان ئەمە شتێک شاید بۆ ئەویش پێش هاتبێ من کەسێ بۆ هات بۆ لام ئەوت هەر زەمان من ئەمەوێت شەحنی مۆبایلەکەم ئەوەی کە شارژی تەواو بێ نازانم چی پێیان وەگە شارژی تەواو بێت و تۆ شارژی تازەی بۆ کڕی ئەو عەدەدێکە ڕقەمێکە هەیە ڕقەمێکی چەند زۆریشە ئەگەر عەدەدی ئاخری زەوج بێ یا فەرد بێ یانی جووت بێ یا تاق بێ هەستەکەم کە کێشەم بۆ سازە بێ من ئەشێ بەردەوام ئەو ڕقەمی ئاخری جووت بێ ئەگەر جووت نەبێ ئەو شارژی مۆبایلەکە کڕیومە خەبەری ناخۆشم پێگات یعنی دیارە شتێکی هەڵەیە عادەتێکەوە ترسێکە لە وجودی یا کەسێک تێ هەر زەمانەگەر بڕۆمە دەرەوە گەر مەسەلەن. قاچی ڕاستم نەبمە دەرەوە هەستەکەم ئەو ڕۆژە کێشەیەکم بۆ دروست دەبێت. این وایە ئەڵێ گەر من بەردەوام لە مەسەن لە شانێکی ئەو ڕەنگە مووی سەری خۆم داهێنەهێنم و شانی نەکەم مشکڵێکم بۆ دروست دەبێت. لەمە تۆ توانی لە گۆڕینی ئیجبارەکان کەڵک وەرگری کە دیت ئەڵێ ئێمە دین یەک جار ئەو ئیجباری تۆ گۆڕین جا بەڕاستە شتە پێش دێت یان نە ئایا تۆ گەر ئەو شارژی موبایلت بە شێ ئاخرەکەی جووت بێ هەواڵی ناخۆشت پێگە ئەم جارێکین بە تاق بڕاست بزانین وا پێش دێت یان مەسەلەن فەرز کە تۆڵێ هەر زەمانە گەر چمە دەرەوە گەر ئەو پێ ڕاست نەگە ئەو جوتە کەوش ئەو ڕەنگەم لە بەرانە بێ ئەگە ئەو شتە نەکەم شتێکی وا ناخۆشم بۆ ڕوەدات بزانین وا پێش دێت ئەوە بۆ ئەڵێن گۆڕینی ئیجبارەکان یعنی ئێمە خۆمان دین لە یارمەتی دەریبین کە ئەو شتەکە هەستەکە ئیجبارێکە گەر ئەو کارە نەکات شتێکی ناخۆشی بۆ ڕوەدات بیگۆڕین زۆر کەسمان شتی وامان هەیە مەسەی وا بینی عادەتێکی هەیە گەر هەستەکا عادەتی بەکارنەهێنێ شتێکی ناخۆشی بۆ ڕوەدات خەواڵێکی ناخۆش پێگە دیارە مانای ئێمە دیتە خۆمان دەروونناسین لە دەروونناسی دیارە شتانە جێگەی و پێگەی نییە وەش ئێمە یارمەتیدەریان بین کە ئەو عادەتانەی ئەو شتانەی کە واقع نین کۆمەکی بکەین کە لای بەرێت چونکە دەروونناسی لەسەر واقع کارەکات ئەمە لەسەر قسەمان کرد پێشتر لەسەر وەهم و خەیاڵ و ئەو شتانەی کە ڕەبتی بە واقعەوە نەبێت بە عیلمەوە نەبێت کار ناکەین لەسەری. یەکێ لە شتە گرنگەکان کە لێرە ئێمە قسە لەسەرەوە کەینەوە پێ خۆشە شتێک بێت کە ئێوەش فێری بن و کۆمەک و یارمەتیدەری مراجع بن ئاخر بەشی ئەم بەشەیە کە ناوی بوێری و بەبڕشتی یعنی نەگۆڕ بوونە. بوێری یعنی ئەوەی کە ئێمە جورئەتمان بێ کارێ بکەین. ابرازی وجودی بێژن بە فارسی. ابرازی وجود یعنی ئێمە بتوانین هەبوونی خۆمان بسەلمێنین. یعنی تەرجومەیەکی تقریبا تحت اللفظیە کاتە سەلماندنی هەبوونی خۆمان. ئەوەی کە ئێمە بتوانین بوێر بین، ئەوەی کە ئێمە بتوانین فەرزکە ئەچین بۆ دوکانێک شتێک گەرەکمانە بکڕین شتێکمانە بکڕین ئەو دوکاندارەکە فرۆشیارەکە چەش دەخاتە بەردەستمان ئێمە بتوانین بڵێین نامانەوێت زۆر جار ئەمێنێت تۆ تیا ئەو شتە شتێ ناوە باش شتێکی هەڵبژێرین کەسێ داوای شتێکمان لێکات دای پارێکمان لێکا بە قەرز بتوانین بڵێین نایدەین کەسێ نەوەبڕیمان لێکا بتوانین بەرابەری بێستین زۆر شتی ئەم ئەمانەکە شتێک کە بەناوی بوێری و بە بڕشتی کە یەکێ لە ڕێکارەکانی ڕەفتار دەرمانی کە ئەم شەو سەرنجمان لەسەر ئەمەیە دیارە شتەکانی تر پێشتر کارتان کرد و پێم خۆش نییە شتی تکراریتان پێ بڵێم ئەم شەو ئێمە لەسەر ئەوە قساکەین و باقی کاتی ئەم شەومان پەیوەندە بە ئەم بوێری و بە بڕشتیە کە چ ئێمە چۆن بتوانین ئەمە پەیدا بکەین تەشخیسی بدەین دەستنیشانی بکەین لە مراجعەکانەوە چۆن یارمەتی دەریان بین لێرە ئێمە شێوازەکانی پەیوەندی هێنین کە شێوازەکانی پەیوەندی چۆن پەیوەندی سەبارەت بە ئەم کێشەنە پەیوەندیەکانی تر یەکەم شتێک کە هەمانە شەڕانگێزانی نمونەتان بۆ ئێمە گشتێمانە وەکو شەوەکانی دی گشتی بە نمونەوەیە بە میسالەوەیە یەکەم شەڕانگێزانەیە دووهەم سەرشۆڕانە و سێهەم بوێرانە نمونەم هێنا لە ڕووی کەیسەکانی خۆمەوە ئەو کەسانی کە بوو من کە چۆن ئەو کەسانە مەسەلەن نمونەی لەم شێوەیان بۆ پێشاتووە. نمونەیەک کە لێرە هاتووە فەرزکە ئێوە لە تەڵەبەن یەکێکتان کتێبێکی هەیە و کتێبە کتێبێکی دەرسیە و کاتی امتحانە دەبێت بیخوێنێت زۆر چاک لێرە هاو قوتابیکی هاوپۆلێکی تر دەڵێ ئەو کتێبە بدە بە من ئەو کتێبە بدە من بیخوێنمەوە تەواو ئەمیش خۆی پێویستێتی دەیە بیخوێنێت ئەگەر ئەم کەسە شێوازی پەیوەندێکی شەڕانگێزانە بێت ئەڵێ نایدەم بۆ خۆت ماچی بیکڕی بۆ هەمیشە لە شوێن شتی بەلاش و لە شوێن شتێکی ئەگەڕی کە پارەی تێ نەچێت ئەگەر شەڕانگێزانە بێت پس چۆن جواب بداتەوە ئەڵێ نەخێر نایدەم خۆت وەرە بچۆ بیکڕە ئەو دوکانە هەیە ناو بازاڕ بخوا لەو کتێبە وەرە بیکڕە و بۆ هەمیشە بە شوێن شتی بەلاش ئەگەڕی بە شوێن شتێک ئەگەڕی کە پارەی پێ نەدەی ئەوە یەک سەر شۆڕانە چۆنە ئەوەی ئەڵێ کە وڵی بۆچیە تێوە کتێبەکە خۆ خۆش ئەمێ بیخوێنم ئەخە زووم دەیتەوە تا ساعت چەنێ بۆم دێنیتەوە ئەمەی کەسێکە کە نازانێت چۆن بڵێ یعنی بەڕاستی خۆی پێویستی بە کتێبەکەیە دڵی نایەت دڵی تا ئەو کەسی بەرامبەریش بێشێنێت ئاو وەڵامی دێت ئەو چۆن ئەتەوێ کتێبەکە تەوێ بێگومان حتمما ئەتەوێ دەی بۆ چەند ساعت ئەتەوێ کەی بۆم دێنیتەوە دەی باشە قەی ناپێتە دەم خێروسیا کتێبەکەت دەدەمێ ئەمە سەرشۆڕانەی بوێرانە چۆنە بوێرانە ئەمە کەم شخصی لەسەرەکەین ئەوەیە کە ئەڵێ من زۆر پێ خۆشە کە کتێبەکەت پێ بدەم بەڵام خۆم ئەم شتۆ بدەمێ بیخوێنم کتێبە کاتی ئیمتحانەکانە بەداخەوە ناتوانم پێ بدەم چۆن بتوانین ئالەمە کەڵک وەربگرین چۆن بتوانین ئێمە؟ ئەم ڕەوشە لە مراجعەکانی خۆمانە بەکاربێنین و شێوازەکانی چۆن و کێشەکانی چۆن، دانە بە دانە، وەرەق بە وەرەق، بە نمونە، بە پێی کاتی ئەم شۆ قسەی لەسەر کرد. دیارە ئێمە بەردەوام لە مناڵی و کێشەمان بووە لە قۆناغی سێی فکرکەم ئەریکسۆنایەکە کە خوێنتانە ئەریکسۆن لە دەروونناسی گەشە کە یەک لە شتەکانی اعتماد لە بەرابەری بێ اعتمادیەوەی کە ئێمە بەسەر کەسە کەم کەم خۆی ئەناسێنێت وەکو منداڵێک، منداڵ کە پاگرێت و پێگرێ و توانێت بە پای پێوە ڕاوەستێ، هەستەکا کەسێک کە بە تەنیا خۆی، هەستەکا کە جیهانی کەشف کردووە، هەستەکا کە خۆی فەرمانڕەوای جیهانە، فەرمانڕەوای جیهانی خۆی، ئەو ماڵی خۆیان. ئەبینی منداڵێک بچووک کە پێ دەگرێت ڕادەوەستێ لەبەر ئاوا تەلەڤزیۆن، هەرچی دەنگی منداڵە دەی لەبەر تەلەڤزیۆنە لا بچۆ لا ناچێ، بۆ؟ چونکە ئەڵێ من ناوەندی ئەم ماڵەم، دەبێ من ببینن، چونکە پای گرتووە، توانێت پێ بگرێت، هەستەکە کە پای گرتووە ئیتر سەربەخۆ بووە و خود مختاری گرتووە، خۆیەتی کە توانێت هەم هەرچی بکات، شاکەی چرای ماڵەکە دەکوژێنێتەوە، ڕۆشنی دەکات، دەکوژێنێتەوە، هەڵی دەکاتەوە، چونکە هەستەکە و کەسێکە کە هەموو شتێکی بەدەستە. کە پێی دەڵێ چۆ لێوانێ بەس پەرداخی ئاو بێنێ، نایهێنێ، چونکە هەستەکە کە سەر بەخۆیەکەیە شکێت. کاڵێ وەرە بچۆ بەسە باوەشی خاڵت، ناچێ. وەرە ماچێ بدە بە مامەت، ناچێ. بۆ ئێمە چیەکەی لەو کاتە؟ چۆن ماچێ نادەی بە خاڵی خۆت؟ چۆن ماچێ نادەی بە مامی خۆت؟ چۆن ناچیتە باوەشی مامەت؟ چۆن ناچیتە باوەشی خاڵت؟ چۆن ناچیتە باوەشی کێکی؟ ئەو هەستی ناوتنەی کە لە سەربەخۆیی ئەو منداڵەوە سەرچاوی گرتووە وردیەکەین. یعنی ئێمە لە منداڵی خۆمانەوە، خۆمان گشتمان کوردەواری تر، من چ من چ ئێوە چ بنەماڵی کوردەواری، فەرق ناکەن. هەر لە منداڵی و ئەو هەستی سەربەخۆیی ئەشکەین لە منداڵە. چۆن ناچی ماوەش ماچێ بدەی بە قوربانی کێ و کێت کەم؟ چۆن ناچی بە قوربانی ماچێ بدەی بە خاڵت، بە مامەت؟ ناچیتە باوەشی مامەت؟ چۆن باوە ئاوا ناکەی؟ چۆن بە قسەم ناکەی؟ با منداڵی چکولەی پێی گرتووە، زانێ سە حاکمی و جیهانەیە. لێی گەڕم با نەچێت، بۆ بە زۆری نێری ماچێ بدەی بە خاڵۆی خۆی و بێتە باوەشی مامە و چی و چی و کەم کەم ئەو ناوتنە ئەشکێنێ. منداڵە کە فێر بۆ بڵێ نا، بە زۆر لێی دەدەین کاشی بڵێ با وەی تەو ناوت ناشکێ. کە ئێمە کەسی دای قەرزمان لێکات، نیشمان بۆی قەرز دەکەین، پێ دێن زانین کە نایشمان داتەوە، مەسەلەن کتێبێکی بێ پێ دێن، قسەی لەسەر دەکەین. ئەمە شۆ باسی واکەین کێشەکانی بوێر نەبوون چی، ئێمە بۆ چ کێشە هایەکمان بۆ دێتە پێش کە بوێر نین. مراجعە دێ بۆ لاتان، ئەم شەرایتی هەیە، خەمۆکی هەیە، تووشی خەمۆکی بێ و کەسە، چونکە بەڕاستی نازانێت چ بکات. زۆر جار لە شتێکا دەمێنێتەوە و نازانێت چۆن بەڕوو ڕووی بێت. تووشی ڕەنجە بێت، چونکە ئەو کتێبە، ئەو پارە، ئەو وەزعیەتە پی خۆش بووە نەیکات، بەڵام تووشی بووە. کەسێک بۆ تووشی جگەرە کێشان بووە، هەواڵێکی پێوتووە، ڕفیقێکی پێوتووە وەرە بچین بەیەکەوە، برادەرێکی پێوتووە بچین جگەرە بکێشین، نەیوتووە نا. کەسێ پێوتووە وەرە بچین بۆ قەرارێکی عاشقانە بۆ جێژوانت، نابوو، چۆن دڵی نهاتووە بڵێ نایەم. ئەو نەکا ئەو کەسی کە دەستگیرانی منە و کەسی کە منی خۆشەوێت دڵی لێم بڕەنجێت و چووە. دووچاری نامورادیە بێت، دووچاری وا بێت کە من کەسێکی خراپم، بۆ ناتوانم هەستی خۆم دەرببڕم بە هەر جۆرێ. تەقینەوەی تووڕەیە، زۆر جارمانێتە بە سەبێکە تووڕەی خۆی دەرببڕێت، ئەبینی تووشی خۆکوژیە بێ یا بە شتێکی ترا دایە بڕێ. مەسەن کەسی وایە ئەچێت سیاری مامۆستاکەی بینێ، مەسەن خەتی پیادێنێ، هیوایە بینی کە شێ شوشەی جامی ماڵەکەیان دەشکێنێ، هیوایە چ کارێکی دیکە دەکات، هەر شتێک بە لەونێک بە ڕەوشێک توڕێکی خۆی دەبڕی. وایە مەسەن ژنبرایەکی هەیە، تووشی معامڵەیەکی کات، دەڵێ وەرە ئەو ماڵە، ئەو ئەردا، ئەو شتە بکڕە، زۆر چاکە بۆت، پارەی هەیە و قازانجەکەی. لە حاڵەکە دەزانێت کە قازانجی تیانە، زەرەرەکە، زیانەکە. پس ئەیەوێت کە بە جۆرێک قەرەبووی ئەو شکستانە بخوا کە لە ژیانی خۆیان بوویەتی. تووشی دڵەڕاوکێ بێت، تووشی ئێسترا ببێت، چونکە ناتوانێت خۆی بە لەونێک کە هەیە دەرببڕێت. لاوازی پەیدا دەکات لە پەیوەندیکانە، چونکە ناتوانێت ئەو خۆی ئەسلی خۆی پیشان بدات، چونکە وەکو حاڵەتێکی شەرمن، شەرمێونە، نازانێت چی بکات. کاتێ مامۆستایەک پرسیارێکەکەم ناتوانێت وەڵام بداتەوە. دیارە لەگەڵ شەرمێونی فەرقیە، چونکە ئەڵێ کێ نایزانێت، ئەم دەزانێت و نایڵێ. کاتێ مامۆستایەک پێی دەڵێت کێشەی تۆیە، دەزانێت کێشەی خۆی نییە، بەڵام قبوڵی ئەکات، چونکە منداڵ نابووتنەکەی لە منداڵیە ورد بووە. کێشەی جەستەی بە بۆی وجود دێت، دیارە تووشی نەخۆشی نەبێ. ئێمە ئیتر خوێندوتان ئێوە تووشی psychosomatic ە بێ. Psychosomatic یعنی سایکۆ، تە خۆتان سایکۆ فێرتە گروهەکەتان گروهی سایکۆ. Psychosomatic یعنی ڕەوان تەنی، دەروون جەستەیی. نەخۆشینهای دەروون جەستەیی نەخۆشینایەکە کە هیچ پەیوەندی بە جەستەوە نیە بەڵکو دەروون جەستەیی وایە دڵی دەڵە تەپەیەتی لەرزشی دەستی هەیە. من کەسێکم بۆ بیرم کەوتەوە من کەسێکم بوو کە منداڵی ببوو تازە چاوی نەیەدی وەک کوێر کوێر ببوو. شەوانیش فەقەت وابوو یانی شەوانە کە شیرێدا بە منداڵەکەی کوێر بوو هیچی نادی چوو بۆ لای دکتۆری چاو چەند شوێن گەڕابوو وتیان کێشە لە چاوتانی ولی بەڕاستی چوی نادی دێ هات بۆ لای من بلای لە لای کەسێک هات بۆ لای من کە قسەم لەگەڵا کرد زانیم ئەمە منداڵێکی کە کچە کچی بووە دیارە خەسوو ئەوانەی ونیان قسە و قسەلۆ پێوت بوو کە تۆ کچ بۆ دیسان و هەر کچ دەبێ ئەمە ئەمە تووشی psychosomatic ببوو دەروون جەستەیی پێڵەن نەخۆشینی دەروون جەستەیی و دابوویە چاوی و بەڕاستی کوێ نادی لە حاڵێک کێشی چاوی نەبوو دەیتەوە کارمان لەگەڵی کرد نە بە تەنیا خۆی چونکە بە تەنیا خۆی مچارەسەر نابێت لەگەڵ مێردەکەی لەگەڵ خانەوادەکەی لەگەڵ منداڵەکانیان لەگەڵ کەسانی کە لە پەیوەندیان کەیتر ئەسن کێشە کێشەی ژن نییە ئەسڵەن تۆ خۆتان خوێندوتانە باس وەکو ئەمە وەکو دووپاتە پێدا ئەسڵ ئەوەی کە دایکێک منداڵەکەی کچ بێ یا کوڕ پەیوەندی بە باوکەوە ئێستا پەیوەندی بە دایکەوە نییە چونکە کرۆمۆزۆمی کرۆمۆزۆم نازانم کرۆمۆزۆمی پێ بڵێن یان نا Y بەس لە باوکە هەیە لە ژنا ئەسڵەن وجودی نییە. ئەگەر پیاوەکە کرۆمۆزۆمی Y ی ببێت ئەوە منداڵەکەی ڕەنگە ببێت بە کوڕ، نەیبێت ئەویش ئەر X ی ببێت دیارە ئەوێ بە کچ ئەوێ دوو X و ئەوێ بە کچ پەس ئەسڵەن کچ یا کوڕ بوون پەیوەندی بە دایک و ژنەکەوە نییە. شاید بەستەری ئەوەی ببێت یانی جەستەی ژنەکە هەڵگری Y نەبێ ئەو کێشە شاید ببێت ڕەنگە بەڵام کرۆمۆزۆم X یا Y لە پیاوە Y لە ژنا وجودی نییە لە پیاوە هەیە کە بەرەو ڕەحمی منداڵانی ژنە چێتەوە تەخسی ئەوانم لەگەڵا کردن کە بزانن کە کێشەکە سەوشتە نییە هەروان کەیسە بۆ تەوزیح دەم وە حل بوو پس کێشەی جەستەیی بۆ وجودێ زۆر جار وە کێشەی پەروەردەی منداڵ کە نازانێت لەگەڵ منداڵی خۆی چۆن بەرخۆرد بکات چونکە منداڵەکانی شێر و کێشیان بۆ پێش دێت چونکە منداڵەکانیشیان وەکو خۆی وان و وەکو خۆی پەروەردەکرێن وەکو خۆی ناتوان لەو مافی کە هەیەە پێداگری بکەن و پشتگیری مافەکانی خۆیان بکەن. ڕفتاری بوێرانە ئەم یارمەتیانە گەێنتە مراجع بەخشن تۆزە خۆ بەخشن ئەژێ ڕفتاری بوێرانە ئەم یارمەتیانە گەێنتە مراجع و کوچی و بڕوا بەخۆ بوون دیارە تەوە خوێندوتانە ئەو کەسێک کە بڕوا بەخۆی پیاکە گەر ئەم شتانە کەیسێمە قسەی لەکەین ئەنجامی بدات. دوو، وەرگرتنی ڕێز لەلایەن کەسی بەرامبەر، ئەو کەسەی بەرامبەریم جا ڕێز لێگرێ ئیحترامی بۆ دانێ، چونکە ئەو کەسە وەختی کەسێک تر ئەمە هەمیشە ئێمە کەڵکمان لێ وەگرت خۆشتان کەڵکتان لێ وەگرتووە، کەسی ڕێز بۆ خۆی دانەنێ کەسی بەرامبەری داینانێت، یانی یەکەم کەسێک کە شێ ڕێز بۆ خۆی دابنێ خۆیەتی، کەسێک ڕێز بۆ خۆی دانەنێت بێگومان کەسی بەرامبەریش بۆی دانانێت، چونکە ئەو کەسە خۆی بۆ خۆی ڕێز دانانێت، کەسێک کە خۆی گاڵتە بە خۆی ئەکات، کەسێک کە خۆی لە مافی خۆی ئەگوزەرێ، کەسێک کە مافەکانی خۆی بۆ گرنگ نییە، دیارە بۆ کەسی بەرامبەریش گرنگ نییە. توانای بڕیاردانی هەیە، توانای بڕیار بدا لە شت لە ژیانیا، لە پەیوەندیەکانیا، لە دەرس خوێندنە، لە هەرچی شتا، تەنانەت لە سەرێکی نانە کە کەسێک دێتە بەردەمینەوە بە بڕی لێ ئەکات. دەربڕینی هەستە هەستی خۆی توان بڵێ من ئەو شتەم پێ خۆش نییە من پێم خۆش نییە ئەو شتە ئەنجام بدەم من پێم خۆش نییە بێم ماڵیەوە من پێم خۆش نییە لەگەڵ تا لێت نزیک بم من پێم خۆش نییە ئەو کارە بکەم خۆش نییە شتت پێ بدەم منم جلە بۆ زەماوەند کڕیمە پێم خۆش نییە بیدەم بە تۆ تۆ ڕەنگە بۆ بەری تۆ بچووک بێ ڕەنگە بۆ بەری تۆ درێژ بێ ڕەنگە خراپی بکەی ئەسڵەن پێم خۆش نیە لباسێ من تۆ بۆنی ئارەقی لێ دێ دوای تۆ بۆم دێنیتەوە زۆر شتای بچووک زۆر شتێ زۆر زۆر بچووک ئەم تەزبیحە پێم خۆش نیە بیدەم پێ زۆر شتێکی سەیر سەیر ناکەم مەسەن لە تەزبیح گوتوانی بیگرین ئەتاکو زۆر شت ئەم سیارە پێت نادمی وایە بە سیاری کەسێکی دیە چێ بۆ کەس پێی خۆش نیە پێ بدابینێ و کەسە دامی پێکا کێشە دروست دەبێ و زۆر شتی تر. هێزی ڕەخنە گرتن و کەسای توانای ڕەخنە بگری لە کەسانی بەرامبەری تۆ وەک کەدی بۆ لای من ئاوا لەگەڵ ما قساکەی بن پێم خۆش نییە ئاوا قسم لەگەڵا بکەی ئەو هێزە پەیداکە کە بە کەسانی بەرامبەری بتوانێت بڵێت کە ڕەخنەیان لێ بگرێت بۆ ئەو شتی هەلومەرجەکە لە بینیانە پێشاتوون. وتنی بۆچۆنی خۆ کەویش لە کاتێک بۆچونی خۆی بە ڕای خۆی دەربڕێت کە لە هێزی ڕەخنەگرەکە قسە داواکردنە تۆ داوای شتەکان بکە ئەو شتانی خۆی پس ئەم ڕفتاری بوێرانە ڕفتارێک نییە کە ئەوەڵەن شەڕانگێزانە بێت کە نمونە باس کرد و یا نەخێر مەسەلەن سەرشۆڕانە بێت کە زۆر جار کەسەکان بینی مەسەن سەرشۆڕانە قسەکە بەسەن کەسی وایە فەسکە. لەگەڵ هاوڕێیەکە لەگەڵ چەند کەس دانیشتون لە کتێبخانەی زانکۆکەتان، لە کتێبخانەی دانشگای سەلاحەدینی، هەر کوێ دانیشتون لە کتێبخانە شتێک کتێب دەخوێننەوە، تۆ تێ بێیتە دەرەوە مەسەلەن ئاو بخۆیتەوە شتێک، هاوڕێکە پێت ئەڵێ ئەوە گەر چوویتە دەرەوە ئەو شتێ منیش لەوێ بێنە، تۆش پێت خۆش نییە ئەو کارەی بۆ ئەنجام بدەیت. دیارە گەر بە شێوەی هەروەک کە وتم شەڕانگیزانە پێی بڵێ ئەتوانم بڵێ خۆ من نۆکەری تۆ نیم بۆ ئەو کارت بۆ بکەم، خۆ من نۆکەری تۆ نیم و کارە بکەم، خۆ چۆ کاری خۆت هەیە بیکە. ئەتوانی مەسەلەن بڵێ باشە گەر بڵێ فریاکەوم بچم ئەخر تا دێمەوە دەرسەکەم دواکەوێ، ئەگەر زوو بچم ئەوە چم بۆ دێنم. ئەمە ئەو نوعی سەرشۆڕانە توانین بڵێ ئەگەر بتوانم بۆ دێنم ولی پێم وان نەبێت چونکە دەبێت زوو بگەڕێمەوە. یعنی ئەوجار پێتان کە چۆن ئیسفادەی لێ بکەن لە سەفحەکانی خوا تۆ قسەی لەگەڵات. پس ئەمە شتێکن کاشێ بڵێن وە وتنی نایە. ئەم وتنی نایە زۆر زۆر گرنگە. ئەم وتنی نا کە وتم بەداخەوە لە کوردەواری خۆمان لە منداڵیای شکێنین کە ئیتر نتوانین بڵێن نا و پەروەردەکەمان کێشەی هەیە و کە گەورە بوونی تر بەردەوام هەرچیش تاڵین با هاوڕەکەماڵە وەرە جگەرە بکێشین ئەڵێن با، بەداخەوە ئەڵێن وەرە مادەی مخدر بکێشین، مادەی هۆشبەر بکێشین، ئەڵێن با وەرە بچین بۆ میوانیە، کوڕە خۆ کێ زانێ، با وەرە بەیەکەوە بچین و شتە بکەین با، چونکە ناتوانین بڵێن نا. ئەمە شتێک زۆر گرنگە و شتێک زۆر بچووکە، نمونە حتا وت مختەزبێحێک مەسەلەن. پس ئەو کەسێک کە بوێرە مافیە چی بکات؟ مافیە کە بە داخوازیەکانی ئەوی دی بڵێن نا. لەوانی دی داوا بکە کاتی قساکەت گوێ لێ بگرن. مەسەن تۆ قسەی خەریکی قساکی ئەدا بە ناو قسەکانتە، تەواو تۆڵەی دروستە قسەکانی تۆ، قسایەکی سەیرن، قسەکان جوانن، بەڵام نۆبەتی من بۆ قسەکەم، تکایە گوێ لە قسەی من بگرە. ئەمە شتێکی عەجیب غەریب نییە بیڵێ، وەڵی نایڵێین. یعنی فەرز کەین خۆمان قساکەین، کەسێک دێ بەناو قسەکانمان قساکەین، هیچ ناڵین، هەر گەشتی پێدەین و لە دڵی خۆمانە خەریکین خۆمان ئەخۆینەوە، بەڵام توانین بڵێین دروستە جەناب قسەکان جوانن، بەڵام ویست ئەو شتە بڵێم قسەکەی خۆ تەواوەکەی، و شتێکی سەیر نییە، وەلی توانین بیڵێین وەلی نایڵێین. لەوان داوا بکە کارێکی بۆ بکە، بەسەن کارێک تەیە پی بڵێ بە شێوەیەکی کە وتم بوێرانە، هەر کات ویستی بە تەنیا بێت. ئێمە زۆر جار پێویستیمان بە تەنیای هەیە. یەکی لە کێشەکان کە لە هەسان لە بینی ژن و مێردا هەیە، هەمیشە هەستەکەن شە بێکەوە بن، بێکەوە هەچێ زەماوەندە، بێکەوە لە سەیران، بێکەوە لە خیابان، بێکەوە لە پیاسە، بێکەوە لە پارک، بێکەوە بۆ کڕین، بێکەوە بۆ بازاڕ، پێکەوە نا. هەمیشە دەبێت وەک چۆن هەیە ئەو دیک ئەگەر نۆک و نیسکی تیا کڵێنی پێڵێن سوپاپ، سوپاپێکیە هەڵمەکەی لێ دەرەچێ، ئەگەر هەڵمەی لێ دەرنەچێ تەقێ. وایە ژیانیش وایە، دەبێت ئینسانەکان تا کاتێکیان بێ بۆ تەنیا، کاتە تەنیایان نەبێ ئەو وەکوی نەوایە هەڵمە دەرناچوو ئەتەقێ. هەر کات ویستێشە بە تەنیا بێت، کاتی تەنیایمان دەبێ بێ، هەر کەسێشە کاتایکی بێ بۆ تەنیایی خۆی، چ لە پەیوەندیا بێت، چ لە ماڵەوە بێت، چ لە کەسێکی بە تەنیا بێت و سەڵت بێ، فەرق ناکات. هەڵە بکات، هەر کەس مافی ئەوەیە کە هەڵە بکات. ئێمە کەسانێکین جایز الخەتاین و بێ هەڵە بکەین و بە هەڵە نەکەین بە شتەکانی تر ناکەین. بۆ ئەدیسۆن بوو ئەوەی کە بەرقین کرد، ئەڵێن تۆ چۆن توانیت مەسەن ئەو لامپەی اختراع بکەی و دروستی بکەی؟ ئەڵێ لە هەڵەکانی خۆم هەزار و چەندانە هەڵم کرد و هەر بە هەڵێک زانیم، هەر هەڵێک زانیم کە ئەمە ناگات بە ئەنجامی دروستکردنی ئەو گڵۆپە، هەر هەڵێک زانیم کە مە ناگا بە ئەنجام. 1001 دانە مەسەلەن هەڵەم کرد، ئەو هەزار زانیم کە 1001 هەڵە ئا بۆ 1001 ڕەوشە، بۆ 1001 دانە شێوە ناگەم بە دروستکردنی ئەو شتە، بە ئەوەی تریان گەیشتم. پس بۆ بەرپرسیارەتی هەڵەکەی بگرۆتە ئێستەی خۆی، بەڵێ من لەوە هەڵەم کرد و دروستەکەی. ڕەنگە من ئیستا شتێک بکەم هەڵە بڵێم، جەلەسی بەعدی یەک لێوە بڵێ ئەو شتە کە وتت هەڵە بوو، ئەگە هەڵە بێ ئەشێ بڵێم هەڵە بوو، تری خۆ من کامپیوتەر نیم هەرچی کەس هەڵە ئەکات. دەدی ئەنیشتین وتی مێشکی ئێمە بۆ نییە دانیشین فۆرمولی ڕیازی، فۆرمولی ماتماتیک و فیزیک و ئەوانەی پێ شتانەی پێ لەبەر بکەین. مێشکی ئێمە بۆیە کە بتوانین لەگەڵ کەسانی بەرامبەرمان هەڵسوکەوت بکەین. کامپیوتەریان بۆ داناوە، ئەم تەلەفایسە من شتەکان لە کتابێکم لەبەر دەستایە، شتانی کە بیرمەچێتم شایەکەم. شتم شای بکەم، خۆ من کامپیوتەر نیم هەرچی کەسە شتەکان لازم ناکات تۆ شتان لەبەر بکەی. من هەمیشە کێشەم بووە نی خۆشم کە تەدریسەکەم ناڵم قەت ئەوە کێ ساڵی چەند لەدایک بوو، ساڵی چەند مرد، لە کوێ بوو، چونکە ئەو شتە ئەو کارانە کاری کامپیوتەرن. من لەوە زاڵم چۆن ئەتوانی پەیوەندی بگری، شێ پرسیارەکان بە شێوەیەک بێ کە ئەو کەسە لی داوە کە لە چی حاڵی بووە، نەک پرسیار بکەی لە مێشکی، چونکە پرسیار لە مێشکردن شتێکی هەڵەیە. ئەی ئیسی تەلەفۆنیان داناوە تەواوی شتەکانی تایە تەواو دەی تەلەفۆنەکە تایە تمشایەکەی ئەوە چی بوو؟ ئەیسیان PDF م داناوە ئەوە تمشایەکەن ئەو شتانە چین؟ وایە ئەمە لەبەر خاتیەوەیە مشت لە بتابم بەردەستەیە کە نمونەهایە کە لە بەردەستمایەتی بیرم کەوێتەوە پێتانی بڵێم. ئەوە ئەمە شتێکی خراپ نییە. پس ئەو کەساشی هەڵە بکات و هەڵەکردن بەشێ لە وجودی ئینسانە، چون ئینسان کامپیوتەر نیە شتەکانی لەبیر ئەچێتەوە، 1001 کێشەی هەیە، دەغدەغەی هەیە، کێشەی ماڵی هەیە، کێشەی پارەی هەیە، کێشەی گەرمای هەیە و زۆر شتی تر. ئەشێ هەڵی خۆشمان بەستە بگەن کە بەڵێ من هەڵەم کرد و دروستەکەی ئەوەیە یا بەسەر چاو من دیسان خوێندنەوە بینم بزانم دروست یا غەڵەتەکەی چی بۆ ژیانی خۆی بتوانێت بڕیار بدات. نە کەسانی دێت بۆ لای من مەسەلەن بۆ ئێوە لە ئێوە کە دەروونناسن ئەوە بەڕە ئێوە من لەگەڵ ئەم کەسە زەواج بکەم، من لەم کەسە جیا بمەوە، من ئەو منداڵمان بێ، ئێمە هیچ وەخت ناتوانین بڕیار بدەین بۆ ئێوە. ئێمە فقط ئەتوانین بڵێن ئاوە باشیانە هەیە و خراپیانە هەیە، خۆت ئەشێ ئەو کارە بکەیت. بەڵام دێن لە ئێمە لە تۆ بەونای دەروونناسێت پرسیارەکەن کە ئەگەر کێشەیە پێشات بڵێ خەتە ئەو دەروونناسە بوو، ئەگەر نەبووایە ئەوان نەدەبوو. لە حاڵێک کە بڕیارەکان دەبێت خۆت بیدەی، خۆت ئەشێ بریاری ژیانی خۆ بدەیتە سەر کە ئەتەوێت چی بکەی، چۆن بڕیار بدەی بۆ هەر شتێک لە منداڵ لە زەواج و تا آخر لەو بەشەوە کە دەتەوێت بخوێنی لە زانکۆ لە قوتابی هەتا کە دەتەوێت ئەگەر لە شوێنێک دابمەزرێی تاین بکرێی چ کارێ بکەیت و چۆن بتانی هەڵسوکەوت بێ خۆت دەشێ بڕیار بدەی بۆ ژیانی خۆت هەستی تایبەتی بێت و دەری ببڕێ. هەر کەسێک ئەبێ بتوانێ هەستی خۆی دەربڕێ کە من هەستم بەو شتە ئاوایە، پێم خۆشە پێم ناخۆشە، ئەبێ ئەو کارە بکەم ئەبێ ئەو کارە نەکەم. هەستی خۆی بتوانێت دەرببڕێت. ئەگەر کەسێک نەتوانێت هەستی خۆی دەرببڕێ ئیتر ناتوانێت بەڕاستی بەو لەونی کە هەیە خۆی ببێت. ئەگەر کەسەکان خۆیان دەبن ڕۆڵ کایەکەن، زۆر کەسی وامان هەن. من کەسی وا هەیە ژن و مێردن دێن بۆ لای من، لای من ڕۆڵێک کایەکەم وەکو نمایشێک وەکو تئاترێک بۆ ڕۆژگار لە ماڵەوە لە ژیانی خۆیانە شەڕیان هەیە، تەواو شەڕەکان شەڕی گەورەیان هەیە، شاید تێرێکی تر یەکتر بدەن و تێرێکی تر بکوتن، بەڵام دێن بۆ لای من وەکو دوو دانە نمایشکار، وەکو دوو دانە کەسێک کە فیلم کایەکەن، تیاتر کایەکەن، دێن لای من نمایش کایەکەم حاڵەکە هاتوون بۆ لای من. یا مەسەلەن دێنە دەرەوە واکەن کەسی تر بینێ شاوان چنە ژیانیان خۆشە، لە حاڵێکە کەس نازانێ ژیانی کەسە چۆنە، بەڕاست ژیانیان خۆش شای لە ماڵ ترێکیان کوتابێ، بەس بەخاتی واگەر تۆ سەرنجی تۆ ڕابکێشن وا بکەن لە خۆیان. پس ئەشێ ئەو کەسە بتوانێت هەستی خۆی دەرببڕێت و بڵێ من ڕاستاوە بەڵام من لە کێشەدا، من نیازم بە کۆمەکەیە. جەلەسەی پێش قسەمان کرد لەسەر منداڵی دەروون، منداڵی دەروونەکەی دەبێت هاوار بکە من لە سەغڵەتیام، من لە ناڕەحەتیام، من زنجیر کراوم، من ناتوانم هیچ شتێک چێژێک بچێژم لە ناڕەحەتیدا. وەلی نایەڵێن هەستی خۆیان دەرنابڕن. خۆی خۆش بوێت، ئەو کە هەر کەسێک مافیە کە خۆی خۆش بوێت، شەریکی شێکۆ بێ کەسێش ئەوەندەی خۆم خۆشێ تۆ خۆشێ، چکە بەڕاستی گرنگترین شت خۆشویستنی خۆیە. کە کەسەکان خۆیان خۆش نەوێت، ئەوە کە پێشتر سەر باسم کرد کە ڕێز لە خۆی نەگرێت، دیار ناتوانێت ڕێزی کەسی بەرامبەریش بگرێت. شێوەکانی ڕەفتاری بوێرانە ئەمە لە خوارە باس بە وردی باسیەکەین، ئەمە فقط وەکو سەرتیترە. دەربڕینی هەستەکانی ئەرێنی نەرێنی، هەستەکانی خۆی کە وتم بە شێوەی positive و negative باس بکە. ئەم شتم بەدڵە، ئەم شتم بەدڵ نییە، ئەم شتم پێ خۆشە، ئەم شتم پێ خۆش نییە. کە مەسەلەن فەرز کە ئەگەر شتێکی پێ خۆش بێت چۆن بتوانێت بڵێ ئەم شتم پێ خۆش نییە؟ ئەگەر شتێکی بەدڵ بێت توانێت بڵێ فەرز کە کەسێک دێ بۆ لای ئێمە جگەرە کێشێ، تاو جگەرە کێشێت، وەو کەسە هاتووە ئەڵێ من جگەرم کێشاوە. دەیخەمە نمونەی وام بووە لەبەردەستاوە، بەڵێ نمونەی وام بوو کە دەیخەن ئەڵێ کەسێک دێ جگەرە کێشێ لایەوە، چۆن ڕەفتارەکەن بۆ هەستی ئەرێنی نەرێنی ئەتوانن بڵێن یەکێک وایە بەس چاو لە شێوازەکە بیری سێ شێوازەکە بکەنەوە، شێوازێکی شەڕانگێزانە، شێوازێکی سەردانەوانەوانە، شێوازی کشی بوێرانە. یەکێک وایە کە بەڕاستی قەڵسە بە بۆی ئەو جگەرە، فقط دەست ڕاوەشێنە و ئەوەکانی قەڵسم پێ وایە، دێت پەنجەرەکە دەکاتەوە، هیوایە دەلای بە و جگەرە لەم هینادا ناوە، قسێکی خراپشی پێڵێ بخەمە دەرەوە یاچی. ئێمەش ئەڵێ من بەو بۆنی جگەرەی تۆ حەساسم و پێی قەڵسم، تکایە لە دەرەوە بیکێشە، ئەمە ژوورە ژوورێکی بەستراوە لێرە مێکێشە. یەنی ئەوە هەستی خۆی دەرەبرێ، هەستی ئەرێنیەکەی خۆی یان نەرێنیەکەی خۆی، هەستی positive یان negative. من بۆ شتە قەڵسم، حەساسم بە بۆنی سیگار، تکایە لە دەرەوە بیکێشە، ئێرە شوێنێکی بەستراوە. ئەمە شتێکی سەیر نییە، وەلی بەڵام زۆر جار ئیسفادەی لێ ناکەین. شتێکی زۆر سادەیە، قبوڵ نەکردن و بەرگریکردن لە بەرامبەری خواستە نابەجێکانی ئەوی دی. کەسێک دێت، فەرز کەی کەسێک هەیە پارەی داوە بە ئێوە بە قەرز، ئێوە پارەتان پێ داوە بە قەرز، پێی پێتانی نەداوەتەوە، نایداتەوە پێتان، دیسان جارێکی دی دێتەوە بۆوە. فەرز کە چێ بۆ دوکانێک شتێک کڕێ بە قیست، کەسێکی وەکو کەفیل، جارێک ئەو بە کەفیلی قیستەکانی سەری کاتی خۆی نەداوەتەوە، لە پەسا پەیوەندیان بێوە گرتووە کە ئەو کەسە تۆ کەفیلی قیستەکانی خۆی ناداتەوە، دیسان جارێکی تر دێتەوە بۆ کارە. چیەکان ئەو کار؟ بەڵام منداڵەکەم نەخۆشە، منداڵەکەم زۆر خراپ، بشکم پارێکم پێ بدەی بە قەرز، ئایستێ گەر تۆ پارەم پێ نەدەی بە قەرز منداڵەکەم دەمرێ. دیار لەمانە زۆر کەڵک وەرەگرن، یعنی کەڵ لە هەستی تۆ کەڵک وەرە، هەستەکانی ئێوە خەنە بەرپرسیارەتی، دەستەکەم بگریان ئەگەر تۆ ئەو پارەم پێ نەدەی ئایستە منداڵەکەم دەمرێت. تۆ لەبەر خۆت هەڵێ ئەی خوا داگە پام پارە پێ نەدەم ئەو کەسە بمرێ من چی بکەم؟ ئەوە من ژن دێنم یان ئەوە زەماوەندمە یا ئەو میوانێکمان دێ، ئەوە دەبێ من ئەو سەلاجە بکڕم لەو دوکانە بە قست، ئەگەر تۆ کەفیلی من نەبی کێشەم بە دروستە بێ. جارێکی دیش ئەو کارت کردووە بە تووشی کێشە بووی. لەم حاڵەتە دەبێت چی بکەی؟ قسە لەسەر ئەو شتانە ئەکەی. پس قبوڵکردن، بەرگریکردن، شێوەکانی ڕەفتاری بۆ کێنەوەیە. هەستی خۆت دەبڕین دیسان کە وتم ئەم بۆیە بەحث زۆر ئەم تکرار کرد، هەستی خۆت ئەشێ هەستی خۆت بڵێ کە من ئیتر پێم خۆش نییە ئەو کارە بکەم، ئیتر من ئەو شتە بۆ تۆ ناکەم و ئیتر من نا ئەڵێم نا. شارێکی عەبدوڵڵا پەشێو هەیە ئەڵێت ئەگە بیرم بێت، گەر هاتوو پەتی سێدارە وتی کوڕنۆش بەرە ناتخنکێنم قیژاندم نا. شارێکی درێژە تیکەم بیرکەوتەوە دەی خانشی قیژێنی بێژی نا. بەربەستەکانی ڕەفتاری بوێرانە. ئێمە ڕەفتاری بوێرانەمان هەیە تەواو، بەڵام زۆر جار لە بەرابەر ئێوە شتێک بیرەکەین بە مێشکی ئێمە عادی. یەک، مەترسی لە دەستانی پەیوەندی، هەست ئازاری کەسی بەرامبەر. ئێمە ئەگەر ئەو پارە نەدەین بە قەرز بەو کەسە، ئیتر هاوڕێتی لەگەڵ ئێمە نامێنێ، ئیتر ئێمەی خۆش ناوێ، ئەو کەسە ئازارە بینێت. ئەگەر ئێمە یارمەتی دەری نەبین گوناحە، هەست بە گوناحکردن گوناحە، چۆن دڵما هات ئەو پارەی پێنەدەین، چۆن نەبووین بە کەفیلی، چۆن ئەو کتێبم پێنەدا، چۆن ئەو جلم پێنەدا بۆ ئەو زەماوەندە بیکاتە بەی، چۆن ئەو پێڵاوم پێنەدا، ئەو سەیارەم پێنەدا، زۆر شت زۆر شت، ئەو لەچکەم پێنەدا، هەر شتێک کە ئیحساس کەن، هەر شتێک هەر شتێک زۆر نمونەکان زۆر بۆ ڕۆژگار لە ژیانا شتی وامان هەیە. پس مەترسی لە دەستانی پەیوەندیەکە، ئیتر منی هاوڕێتی من نامێنێ، لەگەڵ منە دوورەکەوێتەوە، ئیتر منی ناوێت. ئەو بڕوای ئەگەر دڵخوا داخوازی بەرامبەر وەرگری وەرنەگری کەسێکی مەغرور لە خۆبایت هەستەکەیت، ئەگەر وا نەکەیت پس پێتان تۆ کەسێکی زۆر مەغروری، تۆ کەسێکی زۆر لە خۆبایت، چەنێ خۆت بەرز دەگری، چەنێ لوت بەرزی، چەنێ خراپی کە ئەو شتەمان پێنادی، بە قسەمان ناکەی، لەگەڵمان نایی. بۆ تۆ بڕیارت داوە ئەم شەو دەست بخوێنی، هاوڕێکە دەڵێ وەرە بە یەکەوە بچینە مەسەن بۆ پارک، بۆ شوێنێک، بۆ گەڕان، بۆ گەشت، بۆ سەیران، تۆ ناچی. ئەوان دەڵێن چەند مەغرورە، چەند لە خۆباییە کە لەگەڵمان نایە، چەندێ خۆی بەرز دەگرێت. ئەو هەستەمان هەیە، هەست بە گرنگ بوون. کاتێک کەسی داوای شتێکمان لێکا هەستەکەی من چەندێک کەسی گرنگین، مەسەن من کەسێکی زەنگینم، ئەو نە کەسێکی دەوڵەمەندم، ئەو نە کەسێکی پارەدارم، دەی داوای پارەم نەکات. من چەندێک کەسێکی دەست لە گیرفانم کە ئەو کەسە دەی داوا ئەوە لە من دەکات. بەس ئەوەش یەکی لە بەربەستەکان، ئەو بڕوای کە دەبێ بەردەوام کەسانی تر لێمە ڕازی بن. ئەمە زۆر زۆر گرنگە شاکە، ئەو بڕوای کە دەبێ بەردەوام کەسانی تر لێمە ڕازی بن، ئەمە زۆر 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 گرنگە. ئەگەر ئێمە بە هیوای ئەوە بین هەموو کەسێک لە خۆمان ڕازی کەین، ئەو کێشەمان زۆر گرنگە. ئەگەر ئێمە بە هیوا بین هەموو کەسێک لێمان ڕازی بێ، کێشەکە لە ئێمەوەیە، ئەو شتێکی باش نییە، ئەو شتێکی خەتەرناکە و مەترسیدارە. چۆن ناتوانین دڵی هەرچی کەسە ڕابگرین؟ زۆر کەسێ داواکاری شتی سیرسیرین لە ئێمە. تۆ خۆتان مەبەستی من تێگەن کە مەبەستی من چییە. ناتوانین ئێمە دڵی هەرچی کەسە ڕابگرین، ناتوانین هەرچی کەسێ لە خۆمان ڕازی بکەین و بڕیاریش ئەوە نییە کە مەچی کەسێ لە خۆمان ڕازی بکەین، چونکە زۆر شتەکان پێچەوانی هەستی ئێمەیە، پێچوانی داخوازی ئێمە، پێچوانی خواستی ئێمە، پێچوانی ژیانی ئێمەن. بەڵام ئەڵێن با دوایی پشت سەرمان قسە نەکە، خراپمان نەڵێت و بە قسەیەکەین. ئەو بڕوای کە کەسی خراپی لەگەڵ کردین نابێ هیچ بڵێین. ئەو بڕوای ئەگەر کەسێک خراپی لەگەڵ کردین نابێ هیچ بڵێین و ئەگەر درێژەی پێدا بەس دەبێ هەوڵ بدەین خۆمانی لێ دوور بگرین. یانی ئەوەی کە ئەگەر کەسێک خراپی لەگەڵ کردین هیچ ناڵێین جارێ و ڕەنگە نەیزانی بێت، ڕەنگە ئەو کاری کردبێ لەو کاتا تووڕە بوو بێت، ئەگەی لە خۆی نەبوو بێت. وە گەر درێژەی پێدام جا هەوڵ بدەین خۆمان لێ دوور بگرین. مەسەن کەسێک کە دێ بۆ لای من نمونەم وایە دەستگیران هێشتا زەماوەندیان نەکردووە مەسەلەن دێ بۆ لای من من قسەی لەگەڵاکەم ئەڵم کێشەکەتان چیە؟ وڵی بەڕاستی بە ئێستا کە دەستگیران دارین و لە هاوڕێ ئێستا هاوڕێ هێشتا مەسەن پەیوەندیمان هەیە بە دزی خانەوادەوە نەخی خانەوادەش خێزانش لە دەزانێت کە پەیوەندیمانەیە بەڵام هێشتا مارا بڕاو یەکترین هەر شتێک لە پەیوەندیداین خلاصە ئەو پەیوەندی دەتوانێت دەستگیراندار بێ یا شتێکی تر. بەڵام پێم زانی و کاتێ دەچێت بۆ زاماوەند گەلێ مەشروب دەخواتەوە، یعنی ئەو مەشروب دەخواتەوە گەی لە خۆی نییە کە دەڵێن بۆ واکەڵێ بەس من لە زەماوەندا و کارەکە بەس من لە گەشت و سەیرانە و کارە دەکەم. یان لای ئێمە مەسەلەن هەیە لە بەشی فارس نشین کە مەسەڵەن زیاتر معتادی موادی مخدرن، معتادی مادەی هۆشبەرن، ئەڵێ ئەو هاوسەری من کاتێ گەر کێشێکی دارایی بۆ بدێتە بەردەم مەسەن تریاکە خوات مەسەلەن نەوەختەکانی تر نایخوات. وانە کێشەن، یعنی تۆ ناتوانانی بڵێ ئەگەر خراپێکی لەگەڵا کردین هیچ نەڵێن. ئەو کە هاوسەری من پێم زانیوە کە زۆر دڵپیسە بە من، یعنی ئەگەر من ئامۆزاکەیشم بێت بە حاڵە دوورە سڵاوم لێ بکە، سەعاتی دوایەوە لێم تووڕا بێت و شەڕم لەگەڵاکە چۆن ئامۆزا سڵاوی لێ کردی، چۆن ئەو خاڵۆزاتە قسەی لەگەڵا کردی، چۆن بدەمیەوە پێکەنایت. ئەمانە کێشایەکن، یعنی شتایەکن کە تۆ ناتوانێت لەوانە خۆش بیت. ئەمانە نیشانن کە تۆ ئەم کەسە ڕەنگە لە داهاتوودا کەسێکی پارانۆید بێ، کەسێ بێت. ئەمە 100% نییە ها بڵێەوە سۆران محەممەدی وتی ئەگەر کەسی ئاوا بوو ئەوە 100% وایە، نا. ئیتر لەوە دەروونناس نمونەتان باس بکەم، نمونەی وامان هەن. مەسەن نمونەیەک تامە باس بکەم، کەسێ بوو ئێمە لە ئێران ڕسمێکمان هەیە 13 ڕۆژ دوای نەورۆز کە تەواو بێ ڕۆژی سیانزەم پێشین سیانزە بەدەر ڕۆژی سیانزەی نەورۆز ئەچین بۆ دەرەوە گشتی مامۆلا ناو شارە کەس نامێنێ. ئەو کەسێش دوای چەند ڕۆژ تەحتیلی هات وتی وەڵای مە سیانزە بەدەر چوینە دەرەوە ماڵ خۆمان و ماڵم دەستگیرانم کە تازە هاتبوو. وتی دوای کردی بە شەڕێکی گەورە لەگەڵ ما، تۆ بۆچی کە تۆپێنمان کردو تۆپێنمان کرد لەگەڵ کوڕی خاڵۆزا تۆپێنت کردووە، لە حاڵەکە بە تەنیا ئەو نەبوو، ئێمە 20 نەفەر بووین هاتبووین چەندها ماڵ هاتووین، ماڵی خەزورەم و کێ و کێ و ماڵ باوکم و خاڵ و مامەوانە و لەسەرەوە شەڕێکی زۆر گەورەمان بووە چی بکەین. وتم ئەمە ڕەنگە هێشتا تۆ نەناسێت، هێشتا بەو متمانە نەگەیشت بێ کە تۆ چەندێک کەسێکی بەوەفای، ئەم لایەن ئەرێنیەکەیەتی و ڕەنگە ئەمە کەسێکی خراپ بێ و بەردەوام دڵی پیس بێ، ئەمە لایەن نەرێنیەکەی. ئەشێ بین قسە بکەین بزانین چۆنە کە بێ تۆش بێ ئەوش بێت ئەوش بێت بۆلام، ناتوانم لە دوورەوە کەسە بناسم. لە دوورەوە ئێمە قسەمان کرد بەش نە فاڵگیرین نە تالعبین ئەستێرەت مشاکەین نە بورجی کەسێکە بینین، چکوانەمان پێ ڕاستین. تۆ خودی کەسەکە بێنە، تۆ بۆچی هەستەکەی کە هاوسەرت متمانەت پێ نییە؟ ئەی چۆن ئەچی بۆ کاسبی؟ چۆن دەتەوێت بەیانی زوو بڕۆی بۆ کاسبی تا شەو؟ خۆ دیگەر ماڵی لێ کلیل نادەی. یەکەم شت لە ژیانە متمانە بەخۆبوونە. چۆن متمانەکەی بە هاوسەرە؟ بەرعکسەکەیشی تۆ چۆن متمانەکەی هاوسەرەکە بەیانی زوو بڕاوە بۆ سەر کار و تایوارنێتەوە، شاید لەوێ ژنێکی تری هێنابێت. ئەو متمانە چۆن هەڵەگری؟ ئەشە قسەی لەگەڵا بکەی و کێشەکانی بناسی. پس ئەمانە گشتی گرنگن بۆ بەربەستەکانی ڕفتاری بگرن کە چۆن بتوانین ئێمە ڕفتارەکانی خۆمان بە شێک دابنین کە ئەوەڵ حەقی کەسی بەرامبەر نەخۆین، مافی کەسی بەرامبەرمان نەخۆین، دووهەمەن مافی خۆشمان نەخۆین. ئەم دوو شتە گرنگن. چۆن بتوانین کارە بکەین؟ نەشەبێ بە شێوەیەک کار بکەین لەگەڵ کەسە شەڕانگێزانە بێت، وەڵای خۆ من نۆکەری تۆ نیم، خۆ بۆ ناچی شتە بکەی، خۆ دوو کارە بکە، جا مناڵتە چاوی دەرات، مناڵتە بابم برێ من پارە نادەم بە تۆ، نەوەی کە بڵێ بوو خۆ بزانی کە پارەیشت نییە قەرزی بۆ بکەی، یانە خێزانی کە ناتداتەوە لی پێی بدەیت. ئاسەوارەکانی چین؟ ئێمە ڕەفتاری بوێرانەمان بێت، جورئەتمەندانەمان بێت، فارسەکەی جورئەتمەندانەیە، بوێرانەمان بێت چی پێش دێت؟ یەک غیبەتکردن، پشت سەرمان قسە ئەکەین، تشتێکی تایبەت. پشتەرمان زۆر قساکەم ئەم کەسە کەسێکی لۆ جاران وانە بوو، ئیسە چەندێک خۆ بەزلزانە، ئیسە چەندێک خۆی ئەگرێت، ئیسە چەندێک لە خۆباییە، جاران هەرچێکمان پێوت ئەگە بەستر چاو، ئیسە وای لێ هاتووە هەرچێکی پێڵێن بە قسەمان ناکات. پس غیبەتکردن هەیە، غیبەتکردن با بیکەن، غیبەتکردن گرنگ نییە. پشتسەر ئیتر بۆیە پشتسەر چکایسم پشتسەری من کەس نازان، شاید من لەم وانم تەواو کرد ئێوە پشتسەری من بڵێن چەندێک کەسێکە چەندێک چۆنە، گرنگ نییە. گرنگەوەی کە تۆ بتانی ئەو ئەندازی کە ئەکرێت هەوڵی خۆت بدەیت بۆ باشتربوونی خۆت و گرنگ نییە کەسەکان پشتە چۆن. قسەی خەڵک. هی کێیە؟ هی خەڵکە خۆی تۆ نییە. شتەکە زۆر خۆشە کوردیە. ئەجە خەڵک زۆر قساکەن خەڵک قسەی خەڵکە قسەی خۆت خۆ نییە. قسەی خەڵک با قسە بکەن قسەی تۆ نییە. گرنگە تۆ باشترینی خۆتی بۆ خۆت دەردی گاندی وتی. مهمە دوو کەسەکە باشترینی خۆیان بۆ خۆیان ئەینا قسەی خەڵکی خەڵکی خۆیەوە نییە. هەڵشاخان و شەڕاشۆیی ڕەنگە پێتان هەڵشاخێن و شەڕاشۆ بن خەشمیان تووڕە بن لێتان. کە بۆ نایکەی بۆ پارەم پێ نادەی بۆ یارمەتیم نادەی بۆ ئەو جلەتم پێ نادەی تۆ چەندێکی خراپی کە من پێویستیم بەو پێڵاوانت بۆ بۆ ئەو مەراسمە پێ نەدام بۆ کتێبە بۆ امتحان پێ نەدام بۆ زۆر شت بۆ سیارە بۆ پێ نەدام بۆ نەوی بە کەفیلی من نەتێشت جگەرە بکێشم لە ماڵەکەتاندا بۆ زۆر شت دەتوانێت زۆر شت بکرێتەوە. داوای لێبوردنی یەک لە دوایەک ئەو کەسە کەسی بەرامبەر تۆنە کەسی بەرامبەر ڕەنگە هەست بکات کارێکی ئیشتبای کردووە هەڵەی کردووە لە پەسا داوای لێبوردن لێ بکات ئەوشمان هەیە. خەجاڵەت خۆم ببورە کە من داوای ئەوم لێ کردی شێ بمبوری بووم بە عەزیەت بۆ تۆ. ئیتر ئەو چکا کەسەوە هەستەکە کە بەڕاست مزاحمی تۆ بووە کە داوای ئەو شتی لێ کردووی. ئەو ژێکی لە ئاسەوارەکانی ڕەفتاری بوێرانە و کەسە بەردەوام داوای لێبوردنی لێ کات تۆش بەردەوام بڵێ نەخێر هیچ نییە و قەیناکە و ساعتێکی دانیشتمە لای ئەوە دڵنەوای ئەو بدەیتەوە. تۆڵەکردنەوە تاوانبارکردن ئەمەش ڕەنگە زۆر ڕووبدات و زۆر جار لەمە خەڵکە ترسێنی زۆر کەسەکان بۆیە بە قسەی و کەساکە نەکات تۆڵیان لێ بکاتەوە. من با ئیسێ پارێکی پێ بدەمێ با منم جلەی پێ بدەم نەکاو تۆڵم لێ بکاتەوە ئەگەر من زەمانە شتێکم پێویست و پێم نەدات. وایە؟ من با ئیسە پارێکی پێ بدەم بە قەرز ناو قەرز مەدەن قەرز بدەن مەزوم نمونەی قەرزێن وەکە نمونەکان زۆر بێت دوای قەرز بدەن بە کەسەکان قەرز الحەسەن لە قورئانی شاد تۆ کارێکی زۆر باشە. یارمەتی کەسەکان ئەدەن خوا دەر بەرابەری وەتان پێ دەداتەوە. من زۆر لە قەرز ئەوەی کە تۆ بزانین کەسە پێت ناداتەوە ئینە قەرزدان من زۆر شتەکانی من و بڕیارێک پیشان بکەم بەرهاوێکی ئەخلاقی من نمونەن بۆتان باسەکەم. ئەتوانی جلەکە بدەی بە هاوڕێکەت شتێکی خراپ نییە بەڵام وەختی کاتێ زانی ئەو جلە بەبەری ئەو تەنگە یا هەراوە یا جارێک پێت داوە دڕاندوویەتی یا نەیشۆرد و بۆنی ئارەقەوە پەیدایتەوە ئیتر جارێکی تر مەیدەوە. کەسی هات مەسەڵەن تۆ ئەیبا بۆ زەماوەندێک ئەیەنێتەوە لەگەڵ خۆی بۆنی ئارەقی لێ دێت. دێ دیارە ئەو کەسە کەسێک نەبووە کە لە جلەکەی تۆ جوانی ڕابگرێت کە بردوێتی دڕاندوێتی یەگە بردوێتی بەری تەنگ بووە شی بۆ تۆ ئەو نەی مەیدا مەزور ئەوەیە نا ناڵم جل مەدە بە کەسێ پارە مەدە بە کتێب مەدە بە کەسێ کتێب پێدا بەشی دەجار داوەکەی نەخێر ئێستا کتێب پێش دەداتەوە بەڵام تۆ شەوی امتحان دەبێ خۆت بخوێنی. بەس ئەمە بەس ئەوە نییە بەڵام شتانە بەدەن نا مەبەست ئەوەیە کە تۆ لە حەقی خۆت لەو وەختە حەقی خۆت وەربگری مافی خۆت چیە هەڵی بگریت. بەس ئەوە گرنگە ئەوەی کە زۆر کەس نیگەرانی ئەوەیە کە تۆڵاکانەوە تا تاوانبارمانەکەن یەک لە ئاسەوارەکانی ڕەفتاری بوێرانەوەی نیگەران کنندێ چکاو کەساڵێ نەکا ئەویش تۆڵم لێ بکاتەوە با بە قسەی بکەم و شتەکانی پێ بدەم. قۆناغەکانی ئەنجامی ڕەفتاری بوێرانە ئێمە کەم کەم واردی بەحسی دەرمان دەبین ئەو نەفام کات نەماوە بەڵام تاوەکەین ئەمشەو کات و شوێنی دروست هەڵبژێرن. یعنی فەرز کە ئەو کەسە کە ناو جەمعێکی شلوقایە فەرز کە قەرەباڵەخە دەوروبەری کەسی لێیە مەسەن منداڵێکی بچووک هەیە ئەڵێ ئەم شەو بشکم و کچەی من ڕابگری لای خۆت من ئەچم بۆ میوانی تۆ ڕەنگە پێت خۆش نەبێت لای لەبەر چاوی منداڵەکە پێی نەڵێی چاکە چکا منداڵە بچووکە گوناحە لای ئەو بێ یا فەرز کە منداڵێکی لەگەڵای هاتوو بۆ لای تۆ بۆ پارەیەک لای منداڵەکەی نەیڵی باشتر با نەشکێتەوە مەسەلەن مەزرۆی لە کات و شوێنی دروست وایە؟ پس یعنی شوێنێ بێت کە ئەو کەسە نشکێتەوە. دیارە ئێمە ڕەفتاری بوێرانە ڕەفتارێک نییە، جسارەت نییە، گەرەکمان نییە بۆ کەسی بەرامبەرمان پشکێنین، بەڵکو گەرەکمان ئێمە بەخشە بە ئەم نمونە کتێنە مثالانە بێنم. ئێمە نامانەوێت کەسی بەرامبەرمان بشکێنین، بەڵکو ئێمە ئەمانەوێت مافی خۆمان بگرین، مافی کەسی بەرامبەریش ڕابگرین. پس کە کاتی شوێنی دروست هەڵبژێرن، بەسە منداڵی بچوکی لەگەڵایە، کەسی تری بە دەورەیە، بیخەنە کەنارەوە، بڵێ بە تەنیا وەرە قسە لەگەڵا بکەم، ئا لەو کاتە پێی بڵێن. هەوڵ بدەن هەستی کەسی بەرامبەر دووپات بکەنەوە، هەندێک هاوسۆزی لەگەڵا بکەن. نمونەکەتان بۆ هێنم کە مەبەستم لەوە چییە. ئەم تیکە جوان گەشتکە بن، هەوڵ بدەن هەستی کەسی بەرامبەر دووپات بکەنەوە، هەندێک هاوسۆزی لەگەڵ هاوسۆزی قسەمان لەگەڵا کرد، یان empathy ها قسەمان کرد لەگەڵتانە کە هاوسۆزی وتم هاودڵیە هاوسۆزی لەگەڵا بکەن. فەرز کە ئەو کەسە نمونەیەک وێنەوە تۆ نمونەی هەر کتێبەکە یانینەوە مەسەلەن ئەو کتێبی یانەوە کە شتێکی باس سادە بێت، شتێکی سادە بێت، باسی جلوان ناکەن، شتێکی سادە بێت. پس یەکەم ئێمە چیەکەن؟ یەکەم دین هەستی ئەو کەسی ئەو کەسی بەرامبەر دووپات دەکەینەوە، دوای هەندێک دڵسۆزی لەگەڵاکە ئەو کەسە دای کتێبەکەمان لێکا بۆ ئەم شەو ئێمە خۆشمان امتحانمانەیە، نەخێر دەمانێت بیخوێنین یا پێمان خۆش نییە پێ بدەین، بە هەر حاڵ. یەکەم جار هەستی خۆمان دەرەبڕین ئەوەی چی؟ بریا بمتوانیە کتێبەکەم پێ بدایەتی. یەکەم هەستی خۆمان دەربڕین، بریا بمتوانیە کتێبەکەم پێ بدایەتی. دوایەوە ئەڵین چی؟ ئەڵین کە بەڵام ئەوەی ڕاستی بێ من خۆم پێویستیم ئەم کتێبەیە یا نەخیر بڕیام داوە قەت ئەم کتێبە بە کەس نەدەم، یادگاری کەسێکی ئازی هەر شتێک بەو ناڵێ یادگاری کەسێکی ئازیزە، خۆت نایدی، بڕیارە دی نەیدی. پس یەکەم چیەکەی؟ یەکەم هاوسۆزی لەگەڵاکەی هەستی خۆت دەرەبڕی، بریا بتوانێت کتێبەکەم پێ بدایەتی، بەڵام ئەم کتێبە من نامەوێ بیدەم، خۆم پێویستیم پێێتی و بەداخەوە ناتوان پێ بدەم. تەواو. ئەمە فەرموڵەکەیەتی، هەندێ هاوسۆزی لەگەڵاکەی، هەندێ هەستی خۆی لەگەڵاڵی کە بریا متوانێت یارمەتی دەرت بایەتم، بریا متوانێت پێم بدایەتی، بریا متوانێت کۆمەکی تۆم بکردایە، بەڵام ناتوانم، بەرام خۆم پارەم پێویستە، بەڵام کێشێکی خۆم هەیە ناتوانم یارمەتی دەی تۆ بم وە نا. تەواو. هەستی و ڕفتاری خۆتان ڕاشکاوانە بێڵێن، یعنی ڕاست شتەکە بڵێم، مەڵێن مەسەلەن ئێستا ناتوانم پێت بدەم، سبەینێ وەرەوە شاد بدەی، سبەینی دێتەوە هیتر، ئەم شەو خۆم لە میوانیە داوەتم بۆ ئێمە پێنادەم، سبەینێ وەرە دەدەم، دەی سبەینێ دێت تر، سبەینێ بێ ڕۆژێکی دواترا، خۆ عمرێکی تر نییە. بەس شتەکان دوا مەخەن، ڕاست ڕاشکاوانە قاتع قاتعانە بیڵێن کە نایدەم و ناموێت ئەو شتە ئەنجام بدەم. پس قەت مەڵێن ئێستا ناتوانم، با لەگەڵ دایکم قسەکەم، بەخوا بابم ئیجازە نادات، مەگەر لە حاڵەتێکە بەڕاست بابەت ئیجازە نەدا ئینە خۆ بتەوێ بیبدەی، مەگەر لە حاڵەتێکە بەڕاست دایکت نهێڵێ ئینە خۆت پێت خۆشە بڕۆی، ئیتر نابێت درۆ بکەیت. بەڵام ئەگە بەڕاستی خۆت پێ خۆش نییە، نا دەچێت بەلای دایکت، دەتخوا دایکت بەشکم ئیجازە بدەیت لەگەڵ ما بێت، بەشکم پێی بڵێ ئەوم بێ بداتێت، ئیترەوە بە شتەکەی بە هیچ. پس ئەگەر شتێکتان هەیە ڕاست خۆتان بڵێن، بەهانە مێنەوە باوکم نایەڵێ، دایکم نایەڵێ، ئەوان پێ خۆش نییە، پێم ئەزانن. با شتێکی خۆتان تەمرینێکە بۆ زندگی خۆتان، بۆ ئایندەی خۆتان. ئێوە کەسانێکن گەنجن، حدودی سنی گشتان چای نەگاتە 25 ساڵ، یارمەتی بن، عمرێکی زۆر پلو درێژتانەیە و خۆتان دەروون ناسن، کەسی دێ وڵاتان طبقی ئەو شتانە کە بۆتان شەرح داشی و کەسی دەرمان بکەن، ئەم شتانە یەکەڵا کار بکەن. من تەکنیکە لە ئاوەڵناوی ناوی من کەڵک وەرگرن و سەرزنشی مەکەن، من نامەوێ و کار بکەم. دیسان وتم مەڵێن باوکم نایەڵێ، دایکم ناهێڵێ، پێمەزانن، من پێم خۆش نییە و کارە بکەم، من پێم خۆش نییە بدەمێ، من پێم خۆش نییە لێرە جگەرە بکێشی، من پێم خۆش نییە دەستم لێ بدەی. مەسەن کەسێکە خانمێکە هاوپۆلیکیە دەستی لێدا بەدەستی قەزیە عادەتێتی و عادەتێتی ئاواکە کەس. تەواو من پێم خۆش نییە کاتێک دەزانم تۆ دەوێت هەستی خۆت دەرببڕی، دەزانم تۆ پێت خۆشە کە لە من نزیکتر بیتەوە، وەک برایەک تمشای منەکەی ئاوسۆزی کردن، بەڵام پێم خۆش نییە دەستم لێ بدەی. تەواو تەواو نا ئەو کەسانی ئەو هاوپۆلەکان جۆرە تبیرەکەنەوە کە تۆ دەستم لێ بدەی، نا من پێم خۆش نییە کە دەستم لێ بدەی، نا چونکە کەسێ تری بینێ دەستم لێ مەدە، نا چون خۆم پێم خۆش نییە. من استفادە لە ئەوڵای من هەڵگرن و تاو شتەکە زۆر هینی مەکەن، پێچ و پەنای پێمەدە، ڕاست شتەکە بڵێن. درێژەی قۆناغەکان باقیکی تری هەتا دەکرێ وەڵامی کورت بدەنەوە، ینی تولی و تەفسیری مەدەن. ئەی بەخواوە جلم دا بە کەسێکی تر خراپی کردبوو، ئاو ئاوە بەخواوە پارەم داوە بە کەسێ و قەرزم لای کەسێ ترە و ئەوە شێ بدەم بەوە، نا ڕاست بڵێن نا، چونکە ئەگەر تۆ شتە بڵێ ئەو شتێکی تر دێنێتەوە، ینی بەهانێکی تر. بخۆ مناڵەکەم نەخۆشە، بشکم ئەمشەو ئەو سیارەتم پێ بدەیچم بۆ نەخۆشخانە پێ بەخوا ناتوان بیدەم چونکە ئەو سیارەکەم ئەو کێشەی هەیە. ڕاست بڵێ نا ناتوان بیدەم، بۆ ناتوان؟ بۆ خۆی ئەزانم کە منداڵەکەت نەخۆشە، بەڵام بەڕاستی بەداخەوەم ناتوانم سیارەکە خۆت بدەمێ. تەواو. بەس ئەوڵ جار وتم هاوسۆزی لەگەڵاکەی، پێم ناخۆشە کە منداڵەکەت نەخۆشە، پێم ناخۆشە کە نیازت بە پارەیە و کێشەت هەیە، بەڵام بەڕاستی من ناتوانم یارمەتی بدەرێت من. تەواو. بەجێ ئەوە بەڵێ مەسەلەن من ئەو ناتوانم لە وشەی ناکەڵ وتم ژن نا من ناتوانم بۆ کارە بکەم و نایە وانیە کە بڵێم بتوانم. چاکە چۆنە؟ پێم وانیە بتوانم، فەرقە لەگەر نا. تەواو پێم وانیە بتوانم، بەجێ بڵێم پێم وانێ بتوانم، یعنی ئەگە بڕێک ئەو کەسە دەیت خوا دەیت قەیناکە دەیت خوا بەقسم کە ئەو بڕێک قسم قوانی بخوات، ڕەنگە ئەمیش دڵی نەرم بێت، بەڵام ڕاست بڵێن نا نا نامەوێ و کارە بکەم. دیسان ئەڵێم نامەوێ زۆر گرنگە، یعنی من خۆم پێم خۆش نییە نامەوێ، یعنی چی؟ من پێم خۆش نییە. وەلی بەڵام ئەگەر تۆ ئەڵێ من ناتوانم، ئەڵێ بۆچی ناتوانیت؟ تۆ خۆ پارەت هەیە بۆ یارمەتی دەرم نیت. تۆ بۆچی ناتوانانی خۆ تۆ توانێت کە فێری من بی؟ تۆ بۆ ناتوانانی خۆ تۆ توانی ئەو کتێبەتم بدەیتێ؟ پس بڵێن ناتوانم یا مەڵێن پێم وانە بتوانم، پێم وانە بتوانم، یعنی ئەو بڕێک شلە، قسەکە شلە. یا بڵێن ناتوانم، بڵێ نامەوێت، من نامەوێت. مشا زۆر گرنگە وشە، زۆر گرنگە وشە. دەردی هایدگەر ئەڵێ وشە ماڵی بوونە، خانەی وجودە، ماڵی بوونە. ئێمە لە وشە پەیوەندی گرین، لە وشە ڕێکەین، لە شیشە زیان زندگی خۆمان بەڕێوە بین. پس وشە گرنگە، کەڵگرتن لە وشەی باش لە جێی خۆی گرنگە. بۆیە نووسیشمە بەجێ وتی ناتوانم، بڵێن نامەوێت بیکەم، من نامەوێت. ئەمە خۆتان مەجموعەوە نییە، مراجعەکەتان کە دێ بۆلاتان بێڵێن بەحسی ئەوە نییەوە، خۆتان دەروناسن و زانمانە گشتی زان. بەس ئەمە ئەو تەکنیکانە کە پێتان کە چۆن بتوان یارمەتیدەری کەسی بەرامبەرتان بن. کاتی وا هەیە دەبێ چەند جار دووپاتی بکەنەوە، بەجێ هۆکارێکی نوێ، بەجێ هۆکارێکی نوێ هەر هۆکارەکەی پێش دووبارە بکەنەوە، دیسان بڵێن نا. دیسان ئەڵێ دەتخوا بەشکەم بە قسەم بکەی، دەتخوا ئەو منداڵەکەم ئاوایە، دەتخوا ئەوە کومەکم بکە، ئەو شتەم لەگەڵا بکە، ئەو قسەم لەگەڵا بکە. نمونەتان بۆ هێنمەوە دیسان، بەس ئێوە دیسان بچنەوە سەرەوە باسە و هۆکارێکی تازەتر مێنەوە. بەڕاستی من ناتوانم یارمەتیت بدەم، من نامەوێت کۆمەکت بکەم، بەڕاستی من ئەو کێشەم هەیە و نا، تەواو. یعنی زیاتر لەوە ئێوە مەڕۆن. ئەگەر سەر ڕای ئەوەی چەند جار وتتان نا، دیسان پێداگری کرد، بابەتی قسەکان بگۆڕن. فەرز کە داوای کتێبی کردووە، ئێوە چەند جار وتانە نا، ئەو تر قسەکە بگۆڕن، چەند جار وتنی تر ئێوە قسەکە بگۆڕن. ڕاستی ئەوە ئەو پرۆژەی دەرسەکە چی لێکرد، ئەوە نامەکە تاو کرد، ئەو دەرسینە چۆ چەندێکە کرد، فەرز کە چەند جار پارەم بدەێت، ئەو ڕاستی مەسەلەن ئەو ماڵەکەتان ئیسەی لە جێی خۆیان ماوە، قسەکی تر بکەن. ئەو ڕاستی قەرابەی کێو ماڵتان هات، ئەو قسەکە بگۆڕن، تر کەم کەم وتوێژەکەتان بگۆڕن بۆ کۆتایی ببێن کە تۆ کەسە ئەزانێت کە تۆ شتەکەی تەواو بۆ، ئیتر لەوە زیاتر ناتوانێت پێداگری بکات. چونکە ئەو کەسانە دێن و کاراکەن لە هەستیەوە هەقڵگەرن کە منداڵم ئاوایە ئەوە دەرمەکەن لە ماڵەوە، ئەگەر ئەو شتە بزان ئاوای لێ دێ، میوانمان دێ و کەسێ دێن بینێ، ئەوە ئەگەر ئەو ئیمتحانە قبوڵ نەبم بابم ئەوم لەگەڵاکە و پارەم ئاوای هەیە و ئاوا. یعنی شتانە هەڵ هەستی ئەوە کە ئەوروژێنن کە بتوانن بە مەبەستی خۆیان بگەن. ئێوە هەر چەند جارێ و کارەکە دیسان چنەوە سەر ئەو شتێک کە بڵێ من ناتوانم، من نامێ ئەو کارە بکەم وە من خۆم پێم خۆش نییە شتە بکەم. چەند تەکنیکی تایبەت یعنی مختصی ڕفتاری جورئەتمەندانەیە، ڕفتاری بوێرانەیە کە نمونەتان لێرە هێنم و دوو نمونەشتان بۆ بەحس دەکەم کە خۆتان کو تەکلیف ئەنجامی بن، یعنی دوای قسەکانی من خۆتان ئەنجامی بدەن، بزانم چەندێک توان و کار ئەنجام بدەن لەسەر مراجعی خۆتان یا لەسەر خۆتان. یەکەم فەنی سێدەی پێڵێنەوە بکەم، سێدەی خەوشدار، سێدەی دیویدی ئەگەر خرانەوە فیلم و شتێک پێدەن. ئەگەر بیرتان بێت ئەوانەی کە سنیان بخوارد بۆوە، سێدی ئەگەر خەتی خوارد، خەشی تیا بوایە، خەتی تیا بوایە، ئەو تیکەی دیسان تکرارە کردەوە، یعنی دووپاتە بۆ. فەرز کە گۆرانی بوایە من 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 تا ئەزانم توام شتەکە بگەێنم. ئەم فەنێکە پێیان فەنی سێدەی خەوشدار یا خەت خواردوو کە ئەو بەشە پەسا تکرارە بووە. لەو تەکنیکە کەڵک وەرگرن، یعنی ئەو کەسە لە پەساڵێ ئەو شتەم بە قسە بکە تۆ پەساڵی ناتوانم. ئەمە قسەی من نییە، ئەمە فەنە، ئەمە فەنێکە کە وەرم گرتووە، وەرم گێڕاوەتە بە کوردی بۆتان. قسەی من هیچ ئەم شتانە کەم یاڵم مەگەر ئەم نمونانە قسەی منن، من هیچیان قسەی من نین. من نە کەسێکم دانشمەندێ بم، نە کەسێکم عالم بم، شتانە گشتی قسەی خۆم، هیچی قسەی من نین. گشتی شتێکی خوێندوو من وەکو دەرس بۆ پێتان دەرس ئەدەمەوە بێەوە، هیچی قسەی خۆم نین، نمونەکان نەبێ. پس یەکەم فەن تایبەت بە بڕوا بەخۆبوون و فەنی جورئەتمەندی، فەنی سێدەی خەوشدارەکە. وەک چۆن ئەو سیدی قەدیمانە بیرتان بێ ئەگەر خەتێکی تیا بوایە چڵکن بوایە لە پەساو تیکەی تکرارە کردەوە، گۆرانی بوایە بەشێک حرەکەتێک بوایە ئەو تیکەی ئاوە تەکانی خوارد هەر چوە سەری هات و جێ خۆی. ئەوش لە پەسا پێتان ئەڵێ پەسا ئێوە بڵێن ناتوانم، لە پەسا بڵێن نامەوێ بیکەم، لە پەسا بڵێن نا. یعنی هەر چێکی کرد ئێوە دیسان بچنە سەر و خانی خۆتان کە ئەڵێن نا. چونکە ئەگەر کافی بڵێم پێم وانەیە بتوانم، دێ باشە بیرێکی لێکەم، ئەوە زۆر خەتەرناکە، هیچ وەخت هیچ وەخت مەترسیدار لە مەڵێن دێ باشە با بیرێکی لێکەم پێت ئەڵێم. هیچ کات هەرگیز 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 لەوە کەڵک وەرمەگرم بڵێن باشە ئەگەر وایە با بیرێکی لێ بکەمەوە. ئەوە یعنی ڕێی هەیە کەو کەسە داواتان لێ بکە. یعنی ئەو گەرتان هەڵبێن لەو شەرایت ئیتم جا تەلەفۆنەکەتان داخەن مەسەلەن. نا قەت کاری وا مەکەن. ئەو شتێک نەبوو ئەو خۆتان مەزوو خەجاڵەتی مەزوو ئێوەی دەرووناس نییە، ئەو مراجعە دێ بۆ لاتان و کە ڕووبەڕوو لەگەڵ ئەوە قسەکەم منزور ئێوە نین، بەڵکو منزور ئەوەیە کە ئەو کەسێکە لەگەڵ یا قسەکەن. پس ئەو کەسەکە دێت ئێوە مەڵێن ئەگە زۆرێکی زۆر پێداگری کرد و ئیسراری کرد. دە باشە بام بیری لێکەم ئەم شەو بزانم چۆن دەبێ ئەو با بزانم پارێکم بۆ جێبەجێ ئەوە ئەم لە حاڵەتێکە کە بەڕاست بتوێ یارمەتی دەری بەڕاست بتوێ پارەی پێ بدەی بەڕاست بتوێ کتێبی پێ بدەی جلی پێ بدەی چی بکەی چی بکەی لەگەڵی بچێ بۆ میوانی یا شتێکی تر با بزانم ماڵەوە ڕازی دەکەم ئەوانە نا ئەوە لە حاڵەتێکێ بەڕاست ئەتەوێ بچی بۆ سەیران بتێ ماڵەوە ڕازی بکەی بەڕاست ئەتەوێ پارەی پێ بدەی ماڵەوە ڕازی بکەی یا چی نا ئەگەر تان نیکەم بڵێن نا من نامەوێ یارمەتی دەرە بم ئابۆ شرایتە کە پێم خۆشە یارمەتی دەرە بم بەڵام ناتوانم کێشێکی خۆم هەیە خۆم نیازم بە پارە هەیە هەر شتێک ئیتر هۆکارێکە خۆت توانی داوین تۆ هۆکارێکی پێ ناڵێ بەرحاڵ هیچ کات ئەم فەنی سێدی خۆشدارە ئەڵێ کە تۆ شتەکە ڕاست ئەڵێ نە ئەڵێ کە دەی بابری لێ بکەم دەی باشە تا خوا گەورەیە تا سبحە بزانین چۆنە بێ ئەوە شتێکی زۆر زۆر هەڵەیە ئەو تا خوا گەورەیە تایش خوا قەتەن خوا گەورەیە بە قەیمە قەت خوا بچوک نابێت خوا قەت گەورەیە و ڕەبتی بەوەیش نییە پەیوەندی بۆ ناگرێ خوا گەورەیە دەڵێ بەڵێ خوا گەورەیە بەڵام خوا گەورەیە دەی بزانین تا بەیانی چێ بێ نا هیچ وەخت لەوە کەڵک دەم سبحە تەلەفۆن داخەن نا کەڵک لەوە مەگرن ڕاست بڵێن نا وە تەواو شتێکی زیاد من ناوی ڕفتاری بوێرانێ ناوی بەخۆیەتی شێ فێر بین خۆت منداڵەکەت و کەسانی تر ئێوە 50 نەفەر دوو نەفەرتان فێریەوە بێت ژیان ئەگۆڕێت و کەسانی تر فێرەکەن لە شوێنەوە کەس ئەو کتێبانیشم داکردلیەوە فەنی بعدی فەنی چەککردنە چەک کردن یانی چی؟ یانی سلاحی و کەسە لی وەرگری دروستە؟ تەرجمەکەی بکەم دروستە بێ خەلعی سلاح فارسیەکەی عەربیش ئەڵبەت خەلعی سلاح کردن یانی چەک کردن یانی ئەسلحەی و کەسە وەربگریت ئەو کەسە بە تۆ ئەڵێ زۆرێکی زۆر پێداگری کە ئەڵێ چەند کەسێکی خراپی چەک کردن یانی چی؟ ئەسلحەی خۆی بە چەکی خۆی بەرامبەری خۆی دەوەستیت تۆش دەڵێ ڕاستەکەی وەڵام خۆشم هەستەکەم کەسێکی خراپم تەواو دیسان تکراری کەمەوە چەک کردن یا خەلعی سلاح وەرم گێڕاوەتەوە بە چەککردن یعنی بە سلاحی خودی و کەسە بە ئەسلحەی خودی و کەسە بە دەمانچەی خودی و کەسە بەرامبەری خۆی بوێستی ئەو دێت زۆرێکی زۆر پێداگریکە کە شتێک بە قسە بکەیت بۆ ئەنجام بدەیت و تۆ نایکەی ئەتوانێت لە جگەرە کێشانێک کۆ بێ لە ژوورێک تاکو زۆر شتی تر وەرە بچین بێکەوە بۆ سەیرانێک من و تۆ بەتەنێ مەسەلەن زۆر شتی تر خۆتان باشتری نمونەکانی هەزاران هەیە لە ژیانتانەوە ڕووی داوە لە ئاخرا دەڵێ بەخوا کەسێکی خراپی تۆ چەند مەغروری چەند لە خۆبایی چەند لە خۆ ڕازیت بەخوا خۆشم هەستەکەم کە کەسێکی خراپم ڕاستەکەی تاو یعنی بە چێکی خۆی هەڵکەویتە تێچێکی بۆ وەختی تۆ ئەوڵێ تۆ کەسێکی مەغروری تۆ توان بڵێ ناوانیم بێگوانی یارمەتی دەرم بە وەی تو دۆ دیت چێکێکەی ئەسلحەکەی لێ وەرەگریت ئەڵێ ڕاستەکەی وام تە قسێکی نامێنێ بۆ وتن تاو کۆتایی دێ بە قسەکردن تاو خۆ گێلکردن خۆ گێلکردنیش دەیخەن وەکو خۆ چەکردن وایە مثلا فەرز کە باوکێک دێڵێ بینەکە دەرسەکان باش نییە تۆش ئەڵێ ڕاستەکەی خۆشم هەستەکەم کە بینەکە دەرسەکان باش نییە تە ناتوانێت لەسەری مەڕۆ وڵی وە ڕاستی بابە ئاو کێشەم بوو ئاو بوو ئاو من نمونەیە ها ناکە باوکی خۆتان وا بڵێن ئەو کەسە دێ بەرامبەر تا مثل خودی شتەکە واڵێ ساڵێ دەی ئەو سیارەیشە کڕی وها پارەم پێ نادێت خۆ گێلەکەی لەو قسە لازم ناکە خۆت مەسەن بڵێ وەڵام بدەیتەوە چونکە تەرکیزی تۆ لەسەر ناوتنەکە بێت تەرکیزی تۆ کە لەسەر ناوتنەکە بێت شتەکانی تر یعنی خود بە خود لاچن و ئەوە شتێک نامێنێتەوە کە ئەو نەفرە بیەوێت چکوانە کەمانە کەسانێکن کە دێن لەسەر هەستی تۆ کارەکەن دیسان هەستی تۆ وەکو سۆزداری وەکو عاتفە وەکو ناڕەحەتی وەکو گریان وەکو کەسی نەخۆش وەکو زۆر شت وەکو ئابڕوو بەڵام تۆ دێیت خۆت گێلەکەی لەو شتە دیتۆ سەر بابەتی خۆت کە بەڕاستی من ناتوانم لا آخر مەرحەلە آخر مەرحەلەکە کە آخر قسەی ئەم شەیشمانە کەڵک وەرگرتن لە گاڵتەی تر هیچێکە بۆ نەمە تۆیەکی بەشۆخی کاکە خۆ من هینیم پارەم لە کوێ بیدەم بە تۆ ئەی کاکە خۆ من زانکۆنیم کتێبم لە کوێ بیدەم بە تۆ ئەو جوش دانیشتم مەغزی ئێمە خواردووە مێشکمان مەخۆ بیکە بە شۆخی بیکەن بە گاڵتە بیکەن پێکەنین ئیتر قسەکە لە باری جدی نەمێنێتوە شتەکە تا ئەی کاکە خۆ سیارەیە خۆ سیارە خۆ هین نییە باوە بکە بە شۆخیە شۆخیە و خۆتان نازانم نازانم ئەو شۆخیە لەگەڵ کەسی بەرامبەرتان چۆنە بیکەن بە گاڵتەیە بیکەن بە شۆخیەک بیکەن بە شتێکی پێکەنیندار کە شتەکە کۆتایی پێ بێت. دەرسەکەمان لەم شتە تەواو بێت من دوودانە تەمرینم بۆتان داناوە خۆتان ئەنجامی بن نا لەگەڵ هاوڕێکەتانە نا لەگەڵ ئەو کەسێک کە مراجعتانە نمونەی کێوەیە کە باس بۆتان یاداشت لێرە ناو تاکسیەکە دانیشتون تاکسیێک دانیشتون ئەچنەوە بۆ ماڵەوە تاو لە بین ڕاندەی تاکسیەکە کەسێکی تر مسافرێکی تر سوارەکات تکراری کەمەوە ناو تاکسیەک دانیشتون ئەتانە بڕۆنە بۆ ماڵەوە تاکسیەکە ڕایەگرێ کەسێکی تر مسافرێکی تر سوارەکات ئەم دوانەی کەن بە شەڕ پێکەوە لەسەر پارەی کرێی تاکسی لەسەر هەشتێک کەن بە شەڕ پێکەوە. تۆ حاڵەتا چیەکەیت؟ ئەی ئەڵی کاکە ڕایگرم دابەزم، ئەی ئەڵی کاکە بەسی کەن من لێرە دانیشتم وەک بنیامێک گوێچکم لە قسەی ناخۆش و نەشیاوی ئێوەیە، لێرەش دەستکەم بە جوێندان بۆ دوانی تر. ئەمە پس وەکو لازم ناکە وەڵامەکەشی بم بڵێن فەقە وەکو تەمرینێک ئێوە خۆتان پس کەم شتێکی زۆر سادم دانای تر زۆر ئاسانە تر لەمە ئاسانتر پێم وانی سەر ناو تاکسی دانیشتون ڕۆن بەرەو ماڵەوە کەسێکی تر سافرێکی سوار دەبێت دەستەکەم بە جوێندان قسەی نەشیاو و ناخۆش. ئێوە چیەکەن لەو کاتە؟ ئەوە یەک. کەسێکی نمونێکی تر هاوڕێکت دێ بۆ لات ئەڵێ ئەگەر تەوێ هاوڕێی من بێن بمێنیت، هاوڕێکی ئێوە هاوپۆلێکتان کەسێک کە بێکۆ پەیوەندیان دێ بۆ لات ئەڵێ بە شەرتێ من لەگەڵ ئێوە پێوە لەگەڵ تۆ پەیوەندیم ئەمێنێت ئەبێ پەیوەندی لەگەڵ کەسی دیر نەمێنێ. فەرز کە من نام سۆرانە ئەو تریش ناوی مەسەلەن سیروانە، ئەڵێ سۆران من بە شەرتێ لەگەڵ تۆ پەیوەندی خۆم درێژە پێدەم نابێ لەگەڵ سیروانە ئیدی قسە بکەیت. تەواو لەو حاڵەتەوە چیەکەن؟ ئایا پەیوەندی لەگەڵ بکەن؟ ئایا ئەڵێن بەڕاستی پێم خۆشە لەگەڵ تۆ پەیوەندیم بێت بەڵام ناتوانم بێ هۆکار ئەو شتە قبول بکەم، بزانم کێشەی هەیە یا چییە، یا دانیشی لەگەڵ یشتا پەیوەندی چڕی یا شتێ چێ بیری کەنە. خلاصە وەکو تەمرینێک کە خۆتان بتوان یا کەسی بەرامبەرتان دەخاوە دەزانە قسە لەسەر بکەنەوە بۆ ڕەفتاری بوێرانە بۆ تەکنیکانە کە پێتانم وت کار لەسەری بکەن و مراجعەکانتان بەوە یارمەتی دەریان. دەی لێرە 10 دقیقەش لای دا بەڵام درەنگتر هاتم. باسیم شەومان تەواو بێت دەگە کەسێ پرسیکیە لە خزمەتیان. فەرموو. ئوستاذ. کەسێ پرسێکی هەیە؟ ئەو باش ئوستاذ. فەرموو خواهشەکەم لە خزمەتتان. دەستەکانت خۆش بێ، پەیامەکە بە باشی گەیشت، بەس لە کۆتاییەکەی لە چەند باسی چەند تەکنیکێکی تایبەتت کرد. پرسیارێکم بۆ دروست بوو، باسی چەککردن و خۆگیرکردنت کرد. ئەوەی ڕاستی بی ئەو دوو تەکنیکە ڕاستە بەکاردەهێنرن لە ئەوەی زوو بابەتەکە ببڕینەوە، یعنی نقطەی بۆ دابنێت، تەواو بابەتەکە تەواو بوو، پێویست ناکە زیاتر لەسەری بڕۆن، وایە؟ بەڵام ئەو دوو تەکنیکە تا چەند ڕاستە لە ئەوەی ینی کەسی بەرامبەر بە هەڵە لە من تێنەگا؟ بۆ نمونە باوکم و دایکم بۆ نمونە پێم ئەڵێن تۆ چەند ڕۆژێکە دەرس ناخوێنی، گرنگی بە دەرسەکانت نادەی، واجبەکانت بە باشی بۆ نمونە واجبەکان باشی بەڕێوە نابەی، کەچی ئاگاداری ئەوەین کەەوە بۆ نمونە من شەوان تاخیر دەخەوم، بۆ نمونە شەوان چەند سعاتێک دوای 12 من هەر خەریکی خوێندنم. ئایا لەو حاڵەتە پێویستە من بڵێم وایە ڕاستەکەن، ئێوە ڕاستەکەن، یعنی تەنها بەو وشەی ئێوە ڕاستەکەن کۆتایی بە بابەتەکە بهێنم؟ بۆ نمونە پێم وایە هەنێک جار پێویستە تۆ ڕوونکردنەوە بدەیت، یعنی نەڵێ بۆ نمونە بە کەسی بەرامبەر نەڵێ ڕاستەکەی تۆ ڕاستەکەی، تەنها لە ئەوەی کەوا مەوزوعەکەی قەپات بکەی و زیاتر لەسەری نەڕۆی. زۆر بە سوالەکە جواب بوو مشاکە ئەمە بۆیە لە ئاخرەوە هێنام ئاخر دێت ئەمە ئاخر دەری کابرا وتی ئەمە ئاخر تیری ئێوەیەکەی خەن دیارە جستەوە شتەکانی ترم باس کرد تۆش ئەوە شتەکان ڕوونکردنەوەی پێدی دایکە بابە گیان چەند دڵخۆشم کە ئێوە پەیگیری من زۆر کەسێ بەڕاستی دایک و باوکی ئەسڵەن بۆی گرنگ نییە کە منداڵی دەرس بخوێنێ وایە گرنگ نییە بۆی دەرس خوێن بخوێن نایخوێن تا تۆش خۆشحاڵ بی پس واقعیش خۆشحاڵی خۆشحاڵی بۆوە و ڕاستەکەشیان بە بەڕاستی دایک و بابە من زۆر خۆشحاڵم کە پەیگیری منن و نیگەرانی ئەوەن کە من دەرس بخوێنم یان نا. پس ئەوەڵ جار هەستی خۆت دڵسۆزیکە کە قسەمان لەسەری کرد دەرەبڕی، بەڵام ڕاستی بێ من تا درەنگ وەخت خەریکی دەرس خوێندن و بەرنامەکانی خۆم بەڕێوە ئەبەم. تەواو پس ئەوەڵ جارش ئەو بڵیت ئەوە یەک ئەگەر هەر نەیگرت نەیگرت ئەمە تکنیکایەکی تر بۆ ئاخرێک قسەکە بڕێتەوە. بەڵام بۆ چیەکەی ئیسە فەرز کە ئێمە گەیشت بۆ مەرحەلەی بە قسەی جەنابت کە بەوانیش ئەوان قبوڵیان نەهێنا و پەسەندیان نەکرد با سەر ئەڵێن کە تۆ دەرس ناخوێنی تۆ توانین بڵێ ڕاستە حەق بێوەیە. لە تەکنیکی چەککردنی تر کەڵک وەرناگری بۆ دایک و باوک لە خۆ گوێکردن کەڵک وەرگری ئەڵێ ڕاستە هەق بێوەیە هەروای دامێدم تا بزانم چۆنە بێ وەلی کە تۆڵێ هەروای درێژەی پێدەم کە بزانم چۆنە بێ هەر خۆ گوێکردنەکەیە بەڵام کە ئەنجامی ئیمتحانەکان دێت تۆ زان کە چەند باش بووی لەو حاڵەتە دێتە دەستیان کە تۆ وەختێ ئەڵێ ڕاستە هەق بێوەیە بەڵام مشت بەو شتەی خۆم کە درێژادەم بەم شتە خەریکم درێژادم یعنی خەریکم بە دەرس خوێندنەکەی خۆم درێژادم دروستە خۆت گێلەکەی لەوان ئیتر زیاتر لە وەڵام نادەیت چونکە ئەوێ بە دەمە قاڵە دروستە تۆ پێت خۆش لەگەڵ دایک و باوکە دەمە قاڵە بکەی خوا نەخواستە بێ ڕێزیە بکەی بۆوان پس دی لەو تەکنیکی سێهەم کە خۆ گێلکردنە کەڵک وەرگرە ڕاستە حەق بێوەیە من درێژە بەم کاری بەم کاری خۆم کارەکەت ناڵێ دەست خوێندن بەم کاری خۆم درێژادم کۆتایەکەی دەرەکەوێت کە چۆنە کۆتایەکەشی کە دەرەکەوێت قەتەن کە جەنابت دەژی من تا تەوانە تا درەنگ وەختیشە دەرس خوێنم قەتەن نەتیجەکەیشی شتێکی باشە و ئەوان هەزان کە بەڕاستی تۆ زەحمەتی کێشاوە کارت کردووە لەسەری بەڵام ئەمە هەرواکەوت ئەمە تکنیکاک ئاخرێتی هیچێک بۆ نامێنێت بۆیە ئەڵێم خۆتوانی تۆ کەسە بڵێ خوا حافیز و بڕۆم ویتی وێڵی کەم بەڵام ئەوە ڕفتارێکی باش نیە چونکە تۆ پێت خۆش نیە و کەسە دڵی بشکێنیت ڕاستە توانین تەلەفۆنەکەی لێ داخێ بەڵام کارە نا تۆ پێت خۆشە کەو نەفەرە هەم هەقی خۆت وەرگری هەم هەقی تەریف مقابلیش ئەو کەسە ورد نەکەی ئەو کەسەوە لێ نەکەی کەی تر چونکە ئێوە دەروونناسن نە هەر ئێوە ئەو کەسی بەرای تۆ کەسێ دێ بۆلات یارمەتی دەریت مەزوم جەنابت بۆ ئەڵێن کەسێک نیە کەڵم تۆ تۆ ئەو مراجع ئەو کەسەکە دێ بۆلات ناتەوێت کە بیشکێنیت بەس یارمەتی دەریت ئەڵێ ئەگەر ئەم شتانە ئەم نمونانە کەوتم وڵامی کورت بدەرەوە بڵێ جای بڵێ پێم وانیە بتوان بڵێ نامەوێ خۆم نامەوێ شتەکە دووپات بکەرەوە ئەوە بە ڕاشکاوانە پێ بڵێ لەم ڕەوشە کەڵگر ئەمانە کە هەنیگر نەیگر دیسان هەچی تکراری کردو ئەمجا لەم چەندانە تکنیکە کەڵک وەرگرت وەک ئاخر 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 شتێک کە ئێمە توانین بیکەین جگە لەوەی تر چیکەمە بۆ نامێنێ ئەگەر نەکرا نەکرای تێژ مەجبوری لەو لەگەڵ ئەو کەسە بەڕاستی یعنی بەڕاستی ئیتر من مەبەست دایک و باوک نیە نمونەی جەنابت ئەو نمونەم هێناوە وەلی ئەگەر کەسە هاوڕێیە کە ئیتر مەجبوری کەم کەم پەیوەندەکە لەگەڵ یەک کەمتر بکەیتەوە چونکە ئەو کەسە وەک شتێک تۆ بینێ کە فقط سوء استفادە لێ بکات کەڵک لێ وەربگرێ و شتەکە بەرامبەر نییە. تمام دەستەکانت خۆش. عایشە مەخسەت. سپاس. سپاس. سڵاو مامۆستا. سڵام سەرچاوم. پرسیارەکەم لێرەوەیە باست لە کچێک و کوڕێک کرد کە لە پەیوەندیدان یان چۆن بڵێن دوو هاوسەر ئیتر بۆ نمونە پیاوەکە زۆر زۆر دڵپیسە ئەبینن بە منداڵیش یان لە پێش ئەوەی هاوسەرگیری بکە ئەبینن دڵپیسی لەگەڵ بۆ لە خوشکەکەی لە خزمێکی لە هاوڕێکی هەر دڵپیس بووە چۆن دەتوانین ئەم دڵپیسیە کاڵ بکەیتەوە یان نەتوانین یعنی نەیهێڵین چونکە ئەبێتە کێشەوە بوو لە دەست خۆش ئەزان پەیوەندی بە مۆنی ولی دیسان پێش دوێتر ژتم هەر شوێنێکە پرسیارتان و لە هەر زمینێکە بتوانم پرسن و وەڵامتان دەدەمەوە گوێگرە چونکە دڵ پیسی ئێمە لە ئەوە شتێکمانەیە بە ناوی گومانکردن دیارە گومانکردن لە چی کەسا هەیە لە هەرچی پەیوەندیا هەیە ڕەنگە دوو کەس 10 ساڵ پەیوەندیان ببێ پەیوەندی خۆشەویستیان بێ بەیەکەوە بەڵام کەم بە دەستگیراندار ئەوەن بە هاوسەر گومانەکەن لە یەکتری شاید تا یەک ساڵش گومان بکەن تا دیسان من هەمیشە وتومە بە هاوسەرەکانم وتووە کە دێن بۆ لای من ئێمە لە ئێران شتێکمان هەیە دوای کە ئەم بە هاوسەر بە سووتی ئیجبارشی من بۆ خولێک ئیجبارە دەوڵەت دایناوەشی بن بە خول هەیە کە ئێمە فێریان کەین کە چۆن لەگەڵ یەکتر پەیوەندی بگرن. پێیان ئەڵێم تا یەک ساڵیش ئەگەر لە یەکتر گومانیان کرد کێشە نییە چونکە ئەوی دیسان متمانە پیا بکەنەوە بە یەکتری دیسانەوەی ئەو متمانەیان بێتەوە دروستە 10 ساڵ پەیوەندی سۆزداریان بووە دڵی حەزیان لێ کردو دڵداریان کردو بەڵام کە بوون بە هاوسەر باز شاید تا ساڵێکیش وابن بەڵام کێشە لە کوێ ساز دەبێت؟ لەوێ ساز دەبێت کە ئەو گومانە ببێ بە دڵپیسی قسەکەی جەنابت. ئەگەر بێ بە دڵپیسی ئێمە چی بکەین؟ نمونەتان بۆ هێنمەوە. نمونەیەک با جوانتر قسەکەم بکەێنم. فەرزکە پیاوەکە هەم نمونە پیاو هەم نمونە لە ژنەکانمەوە. بەسن پیاوێک ئەڵێت بە ژنەکەی ئەڵێ بۆچی تۆ هەر کات دەچیت مەسەلەن لەبەر پەنجەرەکەوە ئەو پەڕۆ بتەکێنی ئەو کوڕی ماڵی بەرامبەرش دێتە بەر پەنجەرە تمشای تۆ ئەکات تەواو بۆچی تۆ کاتێ ئەو پەڕۆ تەکێنی مەسەن شەوە پەڕێکە مەسەن توی خوارد و گوڵە بە ڕۆژی خواردی تەکێنی ئەو کوڕی ڕاست سعاتی 9 تو سعاتی 9 شەو تۆ چی ئەو پەڕۆ تەکێنی ئەو کوڕی سعاتی 9 دێتە بە پەنجەرە چاو لە تۆ ئەکات تەواو لێرە چی بکەین ئەو خانمە توانێ وتم 10 ساڵ ئێ وەڵام شتە جێ گومانەکات ئەشی دیسان ئەو پەیوەندیە دروست بێتەوە متمانە دروست بێتەوە ئەڵێ ڕاستەکەی وەڵام میش خۆم سەرنج بداوە ئەگەر وابێ نایتە چێم تۆ خۆت بیتە چێنە ئەمە یارمەتی دەریەتی کە. جوابی وڵامی تۆ دەمە کە چۆن ئەو کەسە کومەکی بکەین کە ئەو دڵپیسی نەمێ یارمەتیە دەین. ئەو کەسە دوشمنمان نییە. نەخیر هەلە داخی چ سعاتی 9 ئەیتەکێم جا چاوی دەرێ با تمشا بکە. کومەکی بکەن با هاوسەریکن، ئێوە نزیکترین کەس بەیەکن، خۆشک و برایش ئەو پەیوەندی کە ژن و مێرد بێکۆیان نییانە. تەواو دروستە، ژن و پیاژ ئەو پەیوەندیان پێش خۆشک و برایش ئەو پەیوەندیان کە ژن و مێردێ بێکۆیانەوێ. خۆشک و برای هیچ وەخت ڕوویان نییە لە یەکتر ڕووت بنەوە. شاید کەسێک نەخۆشینێکی خراپیش بە ڕووی نەبێت لای دایکی پیشانی بدا، بەڵام ژن و مێرد ڕووتن بەیەکەوە، لەوە نزیکتر وجودی نییە. بەڵام خۆ دوشمن یەکترین. نەخەی هەرێتێکیان جا چاوی دەرێ تۆ بۆ بیرەکەیتەوە هەرێتێکیان سەعاتی نەبزانم چیەکە قەیچێکە یارمەتی باش ناتێکێنم قەیچێکە با کەم کەم ئەو دڵپیسیەی چاک بێ. نمونەیەکی تر لە ژنەکە، ژنە کاڵێکی ئەی پیاو کا چێکی ماڵی پورت ئەو کچەی پورە لە پەنا تۆ دانیشێ خزێتە باوەشت بۆ تاقێچێک با بخزێتە کچە پور بە قوربانی شێ ماچی کچێکە باش بۆ بۆ حەزگەتیەکە ئێوە ژن و مێرد یەکترین یەکترتان خۆش بێ یارمەتی دە. وەڵا ڕاستەکەی خۆشم سەرنجم داوە بکەم لە داخی تۆ واکە ئەوە جاران دڵی بە منەوە بوو یا مەسەلەن ئەو نازانم بۆ چی واکە خۆشم نازانم بەڕاستی زۆر جارەکە چین ماڵی پورم جا دوورتر لەوە دانیشم یا تۆ بینمان بێوەرە بینی ئێمە دوانە دانیشم یارمەتی دەر یەکتری بن. بۆ شێ و دشمن لەگەڵی بوون نا جا چۆن بە قسە ناکەم جا چای دەرێ بە وا بکە جا چای دەرێ نا یارمەتی دەرێ. پس یەکەم هەنگاوێک بۆ بتوانین ئێمە ئەو دڵپیسیە کۆمەک بکەین ئەوەیە کە یارمەتی دەر یەکتر بین کە ئەو شتە نەبێ بە گرێک نەبێ بە دەردێک لە ئێمە کەم کەسە بۆ واکە. دوای ئەوە دیارە گاتە مەرحەلەی بادی کە چ سەر پارانۆیا کە بوو پارانۆیا ئیتر نەخۆشییەکی گرنگە. مەسەلەن من نەخۆشی پارانۆیام بووە وەکو وەختمان نازانم چێ بێت ئەمش باسەکەم قەی ناکو نمونێک بەس نەخۆشی پارانۆیان بوو هاتوو بۆ لای من دەمانچەی منداڵانە ئەسپا بازی پێڵم پلاستیکی ئەوە یاری پێکەم منداڵی بچوولە ئەوە ئاوی تایە ئاڵی مخۆچیان دەمانچەی بچکولە پلاستیکی نالێ مناڵێک تەقێنە ئاوی تایە ئەو تەقەی دێ. هات وتی ئەو هاوسێمان بە زۆر ئەوڵ هێنایان جارێ وتی ئەو هاوسێمان ئیعلانی شەڕی کردووە لەگەڵ من. وتم چۆن؟ وتی دانەیەک منداڵەکەیان دانەیەک لەو دەمانچە نایلۆناینە بەردەگای ئێمە فڕداوە ئەوە یانی من لەگەڵ ئێوە شەڕمە. دی بۆ شەرتە بۆچی هەستەکەی شەرت؟ ئاخر حەز لە ژنی منەکە بۆ حەز لە ژنی تۆکە؟ ئاخر هەر زەمانێک ئەو ژنەی من ڕووسەری سەوز دەدا بەسەرێ لەشکی سەوز دەدا ئەوان سەوزە دەستێن لە ماڵ جدی ئەڵێم سەوزا سێن ئەو ژنەی من چاوی سەوزە ئەوش ماشینەکەی کردووە بە سیارەکەی کردووە بە ڕەنگی سەوز. ئەمە جدیە ها بەڕاست نەخۆشی وام بووە من. من ئەزانم ئەو شاری ئێمە شوێنی کێ بەرزاییەکە لەسەری شۆقە دروستکراوە زۆر ئەزانی ئەو شەقانە بۆ دروست کراوە؟ وتم بۆ دروست کراوە، بە خاتری ئەوە گەر ئاووهەوای ئەم شارە بگۆڕێت، چونکە هەوای سەقز ئالیۆوە دێت، ئەم حکوومەتە ئەیەوێت سەقز هەوای تیا نەمێنێ، بۆیە شوقەکانی لەوێ دروست کردووە. ئەبێ بە پارانۆیا، ئەبێ پارانۆیەتی نەخۆشی نا. ئەزانی تۆش لەگەڵان هاودەستی، تۆ ناتوانی، تۆ تەنیا شتێک کە توانی بکەی درۆن لەگەڵان نەکەی، کافیە. ئەمە وەکو تەجروبەیەکی خۆم پێتان ئەڵێم. بۆ ژیانیشتان، بۆ تراپیەکەشتان، بۆ دەرووناسیەکەشتان لەگەڵ کەسێکە گەر پارانۆیای بوو، بەخشەوە بکەم دەنگە تەسویرم ڕۆی، لەگەڵ کەسێکە پارانۆیای بوو هیچ وەخت درۆ مەکەن، لەگەڵ کەسێکە دڵ پیس بوو هیچ وەخت درۆ مەکەن، کافیە بزانێ درۆتان کردو ئیتر هیچ تا ئاخری عومر بڕواتان پێ ناکە. پس لە وەڵامی جەنابت ئەوەڵەشە یارمەتی دەری ئەو کەسە بن کە کمەکی بکەن با ئەو دڵپیسی نەمێنێت، وەلی ئەگەر بگا مەرحەلەی خراپتر خوا نەخواستە بگا بە پارانۆیا تەنیا شتێک کە درۆ نەکەن، چونکە کە ئەزانێت کافی بزان درۆیەکتان کردووە. پس کە لەگەڵ منە سەعاتی دەی بەیانی ئەشێ بێت بۆ دەفتەرەکەی مراجعی منە نەخۆشی منە بێت من کمەکی بکەم، من فریا ناکەم دەو دە دەقیقە هەڵەسم لە خەو درەنگەکەم ئەوێ جاکی بڵام کارێکم پێشا بڵم ڕاستی بێ خەوم لێکەوت ڕاستی شتەکە بە کەسەکە بڵێن بڵێن وڵی بیرم چوو ڕاستی شتەکە بە کەسەکە بڵێن هاوسەرەکە ئەڵێم فەرز کەم ئەڵێ وڵی پی خۆش دەچێ ماڵ باوکی تاو ژنێک پی خۆش چێ ماڵ باوکی مێردەکە نەیان تۆ مانگی جارێ دەیە بچی مێردەکەی چێ بۆ سەر کار ژنەکەی چێ ماڵ باوکی خۆی هاوڕێکی پێ ئای وڵا ژنەکەتم دی لە ماڵ باوکی بوو ئێوارە دێتەوە ژنەکە تۆ لە کوێ بووی کافیە بڵێ مەسەن لە ماڵەوە بووم یا لە ماڵ کەسێکم یا ماڵ ڕفێقێکم بوو ئینجا دەزانێت درۆی کردووە ئیتر بڕوای پێ ناکەم ها پس ڕاستە من گومانەکانم پس ئەمە خیانەتم لێکرد. درێژە نەکێشە دیارە. پرسیارێکی تریشم هەبوو لە جەلسەی چوارمدا باس لە باڵغە و منداڵە دەروونت کرد اینجا چۆن ئەتوانین بەشە منداڵی دەروونی دایک و باوکمان بگەڕێنینەوە؟ تۆ ناتوانانی بگەڕێنیتەوە شێو کەسە خۆی یەماتی یارمەتی دەربێت مشاکە نمونەی وامان باز زۆر هەیە کەسی دێ بۆ لای ماڵ مەسەن مێردەکەم دڵ پیسە خۆ ناتوانم یارمەتی یا توان بڵێم تۆ درۆی لەگەڵامەکە. بەڵێ ئەشێ ئەو کەسە خۆی بێت من کۆمەکی بکەم. کەسێک دێڵێ مێردەکەم لێمەدات، کەسێک دێڵێ ژنەکەم دەم پیسە، کەسێک دێڵێ ژنەکەم بێڕێزیم لەگەڵ ئەکا، کەسێک دێڵێ مەسەن باوک و دایکم منداڵی دەروونیان مردووە. تۆ لە دوورە فەقەت توانی مەسەن چی توانی لەگەڵیانە تۆ وەختی منداڵی دەروونیان مردبێت ناتوانانی لەگەڵیان گاڵتە بکە چوە بە گاڵتە پێکەنیان نایە، ناتوانانی لەگەڵیان چی بۆ سەیران چکە تاقەتی سەیرانیان نییە، بەڵکو توانی فەقەت لەگەڵیانە ڕابیت بۆ کەسێ دەرووناس مەسەلەن دەرکی بکەیت کەم کەسە مەسە منداڵی دەروونی مردووە و کەسێکی خراپ نییە بەڵکو منداڵی دەروونی مردووە و منداڵی دەروونی یەشێ زیندوو بکەیتەوە یان نەخێر منداڵی دەروونی نەخۆشە تۆش یارمەتی دەری پەیوەندی بگرێتەوە. کێشەی دەروونناسی ئەوەیە کە شێو کەسە خۆی یارمەتی دەری خۆی بێت، قورسێک نییە حەبێک نییە بیخوا بڵێ بە دزی خەمە ناو لێوانی ئاوەکەیەوە چاک بێتەوە، نا شێو کەسە خۆی پی خۆش بێت. کەسێک مەسەن paranoid وایە نی نایەت بە زۆر دێت وەگەر خۆی پی خۆش نەبێت قەتن چاکەوە نابێت، چونکە خۆی یارمەتی دەری خۆی بێت. ئەو تەکنیکانە بۆ کەساڵێک خۆی پی خۆش نەبێت ئەنجامی نادا. دڵم نایە بەخوا دڵیان بشکێنم هەرچی داوام بەسەر چاو دڵم نایە دڵی کەس بشکێنم تەواو. مامۆستا سۆران فەرموو. ببورە لە کاتیشتان نەگرم منیش پرسیارێکم هەیە. فەرموو فەرموو. نازانم ڕەنگە ئەو پرسیارەم بابەت گەلێک هەڵبگرێ بەڵام حەز دەکەم بە کورتی وەڵامەکەی وەربگرم. چونکە هەر باسی پرسیارەکەم لەسەر خەونەکانە، هەر باسی خەونەکانیش بکەی بابەتێکی زۆر هەڵدەگرێ. پرسیارەکەم ئەوەیە خۆی ئایا خەون پەیوەندی تەنها بە ڕۆحەوەیە یاخود تەنها جەستە و یاخود هەردووچیان؟ من ڕای خۆم دەڵێم بەڵام هەندێک کەس دەڵێن تەنها پەیوەندی بە ڕۆحەوەیە. ئەمەوێت ئەو شتم بۆ یەکلایی کەیتەوە. بەڕای من وایە کەوا خەون پەیوەندی بە ڕۆح و جەستەوەیە، چونکە ئەگەر هاتوو پەیوەندی بە جەستەوە نەبێت ئەوە لە حاڵەتە نەگونجاوەکان نە واتە خەونە قورسەکان یاخود خەونە ناخۆشەکان نە دڵمان خێرا لێ ئەدات نە بیرکردنەوەمان هێواش دەبێت نە خەونمان تێک دەچێت. بەڵام ئەگەر تەنها پەیوەندی بە جەستەوە بێت ئەوە ڕۆحیشمان هەست پێ نەئەکرد. بەڕای من هەردووشیان پەیوەندیان بەیەکترەوە هەیە. توانی ئەوەم بۆ یەکلای بکەیتەوە؟ زین چوانە زەوی خۆت وتی ئەگەر وەڵامکی زۆر کورت بدەمەوە ئێمە خەون چەند مکانیسمی هەیە. مکانیسمی ئەوەڵی ئەو مەرحەلەی ئەوەڵی خەوە، مەرحەلەی ئەوەڵی خەو شاید تا 15 دقیقە هی وایە 2 دقیقە توولە کێشێت سەر کاتە سەرسەرین خەوی لێکەی وایە هی وەشمانەیە ئەم بارە بکا ئەو بارە کات تا خەوی لێکەی. ئەو مەرحەلەی ئەوەڵی خەوە کە ئەمواج شەپۆلی ئاڵفا نازم تا تەرجمە شتەکەی باش بێ، شەپۆلێکی ئاڵفا کە مێشکی ئینسانە ساتع بێت و بڵاو دەبێتەوە، شەپۆلی ئاڵفای پێڵن کە لەو حاڵەتە حدودی بۆ بەعزێک دقیقەیەک کەوت سەر کاتە سەرینەکەی ئەخەوێت وای نەخێنی ساعت و لەکێش لەو حدودا ئەمواجی ئاڵفایە کە بینی خەو و هەستانە. پس مەرحەلەی ئەوەڵی خەو، قۆناغی ئەوەڵی خەو، قۆناغی شەپۆلی ئاڵفایە کە ئینسان لە حاڵی خەو بێداریایە، خەو هەڵسانایە، بانگی کەن خێرا هەڵەسێ، بڵێن سۆران خێرا هەڵەسم چی بوو؟ دەنگی هات خێرا دەنگێک هات. تەواو ئینسان خەوی لێ کەوت. مەرحەلەی ئەوەڵی خەوە. مەرحەلەی دووەم مەرحەلەی بێتایە کە مەرحەلەی بێتای تر واردی خەوی قورس دەبێت کە وەردی خەوی قورس بوو ئەمواجی بێتا لە مەغزا لە مێشکە فعالە بنەوە کەسە خەوە بینێت بۆت شەرحە دەم و قسمەتە و شتێک گرنگ لێرایە پێم خۆشە بیزانن دێن شتەکان بایگانی کرێت ینی چۆن ینی شتەکان خێتە جێی خۆی هەر شتێک خێتە جێی خۆی فەرز کە دەرست خوێندبێ ئەچێتە ئەو شوێنە کە جێی خۆیەتی وەک چۆن مەسەلەن کەسێک کتێبدارە کتێبە کاتێک کتێبی تاریخی ئەخاتە جێی کتێبی تاریخی کتێبی ڕۆمان ئەخاتە جێی ڕۆمان کتێبی فەرزکە وەرزش ئەخاتە جێی وەرزش ماتماتیک ئەخاتە جێی ماتماتیک ئەو کەسیش کە بە ڕۆژا بۆیە هەمیشە من ئەڵێم ئەو باش بۆ شتم سوال پرسیارت کرد هەمیشە ئەوەڵ دەرس خوێن جا بخەون تا زوو خەون سبی زوو هەستن بۆ دەرس خوێندن ئەوە فەسکە مەسەلەن نمونە بەیانی ئیمتحانت هەیە سەعاتی دەی بەیانی تۆ ئەمشەو تا سەعاتی دووی شەو دەرس بخوێنە بخەوە چاکترە تاکو ئەمشەو سەعاتی دەی شەو بخەوی بەیانی پێنجی بەیانی هەستی بۆ چونکە وەک کاتێک کە دەرست خوێند ئەخەوی لەو مەرحەلەی بێتا شتەکان ئەخرێتە جێی خۆی و بەیانی زووتر باشتر دێتەوە بەیانی بیرکەیتەوە دێتەوە جێی خۆی چۆن شتەکە بایەگانی کراوە چۆتە جێی خۆی چۆتە مەسەن بەشی ماتماتیک چۆتە بەشی دەروونناسی چۆتەوە بەشە ئیتر زوو هەڵیەگرێت پێیەکە بەڵام کە تۆ بەیانی زوواسی لە خەو شتەکان شپرێون بڵاو کراون نێتە جێی خۆی زۆری پێچێت تا بێتەوە بە مێشکتانە. پس مەرحەلەی دوو مەرحەلەیەکە کە سەقامگیرە بێ شتەکان خست جێی خۆی ئیتر شوێنەکانی تر زۆر هێواشە بن و هەزمی غەزا کەم کەم ئەو شتێکە لە. غەزایەک کە خواردومان، خواردنێک کە خواردومانە هەزمە بێت، هیچ کوێی تری بەدەن کار ناکات و قەلب دڵ زۆر ئارام لێدات. دویا چی پێش دێت؟ مەرحەلەی بە ناوی مەرحەلەی REM. REM یعنی Rapid Eye Motion. Rapid Eye Motion یعنی چی؟ حرکاتی سەریعی چاو. حرکاتی سەریعی چاو نەم تەسویری من بینیانە چاو تون تکانە خوارد. Rapid Eye Motion یعنی حرکاتی سەریعی چاو، جوڵەی خێرای چاو. ئەو کەسە خەوە بینی، لەو کەسە هەڵی سەین لە خەوڵ خەومە دی. مەرحەلەی REM مەرحەلەی کە ئینسان خەوە بینێت. دیارە ئیتر دەقیق نییە فەرز بڵێن دوای 3 سەعاتە دوای 4 سەعات، معمولاً 3 سەعات تا 4 سەعات. ئەو خولە تەواو بوو دیسان دێتەوە سەر مەوجی ئاڵفا، دیسان کەسەکە بینی خاو و بیداریە. زۆر کەسەی لە وەختا تەقەیە بێ هەڵەسێتەوە لە خەو، کەسێ دزێ بێت هەڵەسێ لە خەو، شانسی دزەکەی تر تەقەیە بێت دەنگێ بێت لە شوێنێک و تەقەیە بێ هەڵەسێ لە خەو. ئەوە ڕاست دیسان ئەو چەرخەیە کە دوو جار تکرارە بێتەوە، کەسێ 8 سەعات خەوێ معمولاً دوو جار ئەم cycle ە ئەم period ە ئەم قۆناغە تکرارە بێت و جارێکیان پەس alpha beta خەوی REM، دیسان alpha beta خەوی REM. جا دێمە سەر سوال بەخشە بڕێک نەکەم توری کێشتا تۆزیحەکەم. دێمە سەر ئەوی جەنابت بۆ پرسیاری وڵامی پرسیارەکەت. بەڵێ پەیوەندی بە هەردووکیەوە، کەسێکە خواردنێکی قورسی خوارد بێت، چۆری خوارد بێت، خەوەکەی دیارە ناخۆشترە. ئیتر ئەمە بە کولیە، شاید کەس ئایجامە خەوە هەر نابینم، ئەمە کولیە، ئیستثنا لە هەرچی شوێنە هەیە، بەحسی گشتیەک بە تۆری گشتی. بەڵێ پەیوەندی بە جەستەوەیە، کەسێک خواردنێکی خواردنی خوارد بێت، قورسی خوارد بێت، خەوەکەی شپرێوە، خەوی بڵاوە بینێ، خەوی ناخۆشە بینێ. زۆر جار کەسێک ئاوا بخەوێت تەخت، زۆر جار خەوی ناخۆشە بینێ، بە بەرا بخەوێت، یعنی ڕوو لە ئاسمان بێت، چاوی لە ئاسمانەوە بێت، بەڵکو بەلا شانە بخەوێت چاکترە. من خۆم بشەخسەوەم هەر وەخت ئاوا بخەوم خەوی ناخۆشە بینم، خەوی وەحشەت ناخەوی ترسناکە بینم بشەخسە خۆم، شتێکی عجیب نییە. باشترینەوەی کە بەلا شانە بخەوین، باشترین نەوی خەو خەو بەلا شانەیە. بۆ ئەڵم کە بینی بەڵێ پەیوەندی بە جەستەوە هەیە، دیارە پەنایشە پەیوەندی بە ڕۆحەوە هەیە. ئەو شتانێک کە لەو ڕۆژە بۆمان پێشهاتووە زۆر جار بە خەوی بینین، ئەو دەغدغانی ئەو نیگەرانیانی و قەلەقانی کە بۆ داهاتوومان هەیە لە خەوای بینین. مەسەلەن وای ماڵی قەت ئاویان نایە، ئاویان قەتحە، خەو بینی ئاو هەیە. مەسەلەن کەسێک هەستەکە گەر مەسەلەن کەسێکی هیان هەیە نەخۆشە، فەرزکە باپیرێکی هەیە نەخۆشە، ئەمە زانەیە کە خەو بە دیان کەوتن و بینێ یعنی مەرگ، خەو بە دیان کەوتنەوە دەبینێ بەیانی باپیری دەمرێ، خەوم پێشە خەوم دی دیانم کەوت. نا ئەوە تۆ نیگەرانی ئەوەی کە باپیرت بمرێ و ناڕەحەتی، وازانی کە کەسێ خەو بەوە بینێت یعنی مردن، خەو بەوە بینێت ئەوە ڕەبتی بۆ نییە کە تۆ مەسەن شێخی، نا وەلا تۆ چکە لە ناخوداگای تۆ هەستەکا کە نیگەرانی باپیری خۆتی. کەسێک کەڵێ مەساڵێ من خەو بە زێڕەوە بینم ئەوە شتێکی خراپ دێتە بەر سەر ڕێگام. مثلا کەسێکی نەخۆشیانەیە خەوە بینێت دوو ڕۆژتر کەسەکان من خوا خەوم بە زێڕەوە دینم زانی شتێکی وام بۆ دێت. ئەوە مەزن بەڵێ هەم پەیوەندی بە ڕۆح هەیە بە شێوەیەکی زۆر خولاسە زۆر کولی دیار دەردی خۆ دەم بەحسێکی زۆر هەڵەگرێ. بەڵێ پەیوەندی بە هەردووکیەوە هەیە. زۆر سپاس دەکەم، وەڵامەکەی خۆم وەرگرت، دەستەکانت خۆش بێت. سپاس، سەرچاوم. کەسێکی تر نییە پێم وە. ئەگەر کەسێکی تر نییە من لە خزمەتان بەرخەستە بم. سپاس کە گوێبیستی من بوون. هەر خۆش و سڵامەت بن.